بە ناوی خوای گەورە و میهرەبان. لە زنجیرە باسەکانمان لەسەر بابەتی توێژینەوە و ئەو شتانەی کە پەیوەندیدارن بە توێژینەوەوە، بەداخەوە لە مەرحەلە چوارەوە کە ئێمە دەست بە دەرسی scientific research دەکەین و لە ماستەر و دکتۆراش تەنانەت بەردەوام دەبێ، کەمتر خەڵکێکی بە ئەزموون، چونکە دەرسەکە هەیە بەس بەداخەوە کەمتر خەڵکێکی بە ئەزموون کە بتوانێت ئەو تەجروبەی کە هەیەتی بیگەیەنێ بە تەڵەبەکان، کەمتر ئەو شتەمان توش بووە. هەموومان چەندین کۆرسمان لەسەر research خوێندووە بەس کەمتر هەیە ئەو ئەدەواتانە ئاشنا ببین. بۆ نمونە کەسێک کە داخلی ماستەر دەبێ، دەبێ فەرقێکی تەواو تەواوی بکرێت لەگەڵ کەسێک کە بەکالۆرس دەخوێن. لە بەکالۆرس مەجموعە کتابێکی ئەکادیمی هەیە کە پێویستە ئەو مەنهەجانە بخوێندرێ و background ێکی گشتی لەسەر بابەتەکەی خۆی فێر بێت، بەس کەسێک کە داخلی ماستەر یان دکتۆرا دەبێت بە تایبەتی کە لە هەندێک وڵاتان تاڕادەیەک کراوە بە research، واتە ئەو کەسە تەنها research دەکا و ئەگەر بابەتی توێژینەوەکەی شتەکی پێویست پێ بوو تەنها دەچێت لەو بابەتە خوێندنێک دەکا. بەس بەداخەوە یعنی بەعام یعنی هەتا لە وڵاتە هەندێک وڵاتە پێشکەوتوەکانیشدا زۆر بەها بە کۆرسات دەدرێ. ئەوەندەی من متابعەم کردبێ یعنی لێکۆڵنەوەم لەسەر ئەو بابەتە کردبێ لەگەڵ برادەرانش زۆر جار قسەم کە کردووە، هەدەفێکی سەرەکی لەوەی کە تەڵەبەکە تەنانەت لە قۆناغی دکتۆراش زۆر ئالوودە دەکرێت بۆی کە دەرسی ئەکادمی بخوێنێ تا ڕادەیەک پەیوەندی بە بابەتی بزنسەوە هەیە، ینی سەدەکەی زانکۆیەکە تا ڕادەیەک ئەهلیە و بۆ کۆرسانێک کە هەڵی دەبژێرێ پارە وەردەگرێ، واتە هەر کۆرسێک کە تەڵەبەکە هەڵدەبژێرێ دەخوێنێ پارە وەردەگرێ. ئەوە بەداخەوە حاڵەتەکە کە لە قازانجی تەڵەبەدا نییە، چونکە ئەو ماوەی کە نەفەرێک دەچێت دەخوێنێ باش بە سوود لە ئەزموونی ئەو پرۆفسۆرە وەرگێ کە لە لای دەخوێنێ. بێگومان ئەو پرۆفسۆرە 50 بۆ 100 یان زیاتر توێژینەوەی کردووە، ئەگە بتوان لەو ماوەی 3-4 ساڵی کە ئەو تەڵەبە بەدەستەوەیە بتوانێت ئەزموونەکەی خۆی بگواستە بۆ کەسە، ئەو کەسەش لە داهاتوودا دەتوانێت بە هەمان شێوە بێتە کەسێکی professional. توێژینەوەش ڕاستەکەی حەزەکە دەبێ حەزەکەت هەبێ و لە هەمان کاتیشدا نەفەرێک دەبێ حتممە سەرپەرشتیت کە وانە هەر لە خۆتەوە من لێنەی بڵێ وەڵا من تا گەشتمەتە قۆناغێک کە پێویستم بە کەس نەماوە. بێگومان دەبێت لە هەموو قۆناغێکدا ئەتوو نەفەرێک بە ڕیسپی خۆت دابنێ و بیکەی بە قودوەی خۆت. جا بۆ ئێمە توانیمان ئەوەندەی کە پێمان کرا لەو پێنج ئەڵقەی کە دەستمان هەبوو لە ڕابردوودا ئەو ئەزمونێک کە هەمان بۆ بیگوازینەوە. بەداخەوە ئەمش کەسێکی وانە بوو کە دەستێک بەسەرمدا بێن و بڵێ مەسەرەن شتەکان دەبی بۆ شێوازە بکەی. هاتوومە بۆ خۆم متابعەی توێژینەوەم کردم، وانەبی مەسەرەن بە شێوەیەکی منەزەم نەفەرێک دانیش پێ ئەو شتانە فێرکە. ئێوەش دەتوانن بە هەمان شێوە خۆتان فێرکەن، هەتا ئەوانەی کە زمانی ئینگلیزی فێربوونە ئەگەر سەیرێکی متابعەیان بکەی لێیان بپرسی بەهۆی کۆرسات و ئەوانەوە فێر نەبوونە، مەسەن چ بوون چەند کۆرسێکیان لە شوێنێک وەرگرتووە، تەبعەن ئەوان تەئسیری هەیە بەس لە هەمان کاتدا بۆ خۆیان حەزێکیان هەبووە و بۆ خۆیان متابعەیان کردووە. ئێمەش لێرەکاندا بەس بە متابعەکردن، واتە کاتێک کە دەچین چەند توێژینەوەک دەخوێنەوە بە وردتر سێری دەکەین، سێری structure ەکانی دەکەین، سێری پێکهاتە و content ی توێژینەوەکان دەکەین، ڕستە بە ڕستە دەچین لێکی دەدەینەوە. زۆر جار لەوانەیە ئەمە خودی توێژینەوەکە لایەنی عیلمەکەمان زۆر مەبەست نەبێ، چ دەکەین؟ دەچین ڕستەکان لێک دەدەین بزان ئەو نەفەرە چۆن چ structure ێکی بەکارهێناوە لە ڕستەکانیدا، بۆ نمونە ئایا passive ی بەکارهێناوە، active ی بەکارهێناوە، ڕستەکانی complex ە یاخود سادەیە. ئەوانە زۆر زۆر مهمە. باوەڕکە ئەگە بتوان ئاوا بۆ خۆتان analyze ی paper ەکان بکەن، توێژینەوە جا هەر توێژینەوەک بێ، ئایا review article ە یان original article ە، ئێوە بە ئاسانی دەتوانن زۆر زۆر لە مامۆستاکانی پێشتر باشتر بن. یەک شتی دیکەش هەیە، ئێستا سەردەمەکە گۆڕاوە، وەکو جاران نەماوە. ئێستا لەوانە زۆر کەستان بچێتە ناو مەسەلەن ResearchGate، لەوانە سێرکەن بڵێن ئەو کابرایە بە تەمەنە چۆن تا ئێستا توێژینەوەیەکی وەهای نییە، یاخود لەو ئاخیراندا وردە وردە مەسەلەن citation ەکانی تەقیوەتەوە و هەندێک زیادی کردووە. پێشتر ئیدی چیان کردووە؟ هەتا گەر سێری زانا بەناوبانگەکان وەکو ئەنیشتاین و ئەوانەش بکەی، سەرێکی citation یان تا ڕادەیەک زۆر نەبووە. یەکەم ئەو کاتە خەڵکی ئەکادیمی کەم بوونە و دووەمیشان ئینتەرنێت نەبووە. بەڕاستی ئینتەرنێت شتەکە فرسەتێکی تەواو تەواوی خۆڵقاندوو، بەتایبەت لە 10 ساڵی ڕابردووە کە مەجموعە index ێکی تەواو تەواو پەیدا بووە، source ێکی بەلاش پەیدا بووە لە ئینتەرنێتەوە، بە تایبەتی یوتیوب. ئێستا توان بڵێم مەنبەعێکی زۆر زۆر گەورەیە، ئەتوو هەر شتێکت دەوێ ئەگە تاقەت خوێندنەوەشت نەبێت دەتوانین لەوێدا بە سەوت و سوورە مامۆستا هەرە بەنابانگەکانی مەسەن هەتا زانکۆیەک وەکو MIT سەرەکە هەموو شتەکانی دانا. بۆیە فرسەتەکە زۆر زۆر جیاوازە. ئێمەی گەنج کە لە بیدایەتی ئیشەکەمانین بە دڵنیاییەوە دەتوانین لە ژمارەی توێژینەوە لە quality توێژینەوەکانمان زۆر زۆر لە پێش ئەوانەی کەمی کە لە قەدیم ئیشیان کردو. برادەرێک بۆ باس دەکردم دەیگوت لە تورکیا 20 ساڵ لەمەوپێش کە کەسێک دەیهەویست لە دکتۆرا بخوێنێ یەکەم جار دەبا چوایە سەرەکی لە ئەنقەرە دابا مانگێک لەوێ مابایەوە چونکە تەنها لەوێ ئینتێرنێت هەبوو floppy disk ەکی دەبرد floppy یەکیش تەقریبەن نەیدەگەیشتە مێگایەک وابزانم کەمتر لە مێگایەک بوو غەڵەت نەبم دەچوو لەوێ ئەو مەعلوماتانە کە پێویستی پێ بوو لە ماوەی مانگێک مانگێک و نیو کۆی دەکردەوە ئەوجا دەگەڕایەوە شارەکەی خۆی و وەکو بڵێن دەستکەوتێکی زۆر زۆر گەورەی لە خۆی نابێت و ئێستا ئەمە دەتوانین هەر لە مۆبایلەکە خۆمان سوود وەرگرین و کۆڵێک توێژینەوە download بکەین و فرسەتێکی زۆرە بەڕاستی شتێک کەش کە ئێستا من لەو محازرەی زۆر مەبەستمە باسی کەم بۆیە ئاماژەش بە review article دەدەم چونکە ئێمە زۆرمان گلەی ئەوە دەکەین دەڵێن جیازمان بەدەستەوە نییە مەسەلەن وەکو پێویست ناتوانین توێژینەوە بکەین زۆرێکمان چەقیوین بەداخەوە یا هەتا لانەیە نەفەرەکە ئی ئەوەی نەبێت کە لە ناخۆ خوێندوێتی لانێ ئاستی خوێندنی ناخۆ تا ڕادەیەک لاوازتر بێت لە دەرەوە هەتا ئەوانەی کە لە بەریتانیا شاتونتیان لە وڵاتی پێشکەوتوەکان شاتونتەوە ئەو مشکلیان هەیە مشکلەی جیاز و ئەوانە تا ئێستا حەل نەکراوە بەداخەوە یاخود سەنتەرێکی وەک پێویستمان نییە کە توانی بی مەسەلەن هەموو شتەکان لەخۆ بگرێ بەس ئێمە دەتوانین لە هەمان کاتدا دانەنیشین ئەوانەی کە دەتوانن لە theoretical دا خۆیان بەقوت کەن بابەتی computation یش بابەتێکی زۆر زۆر بەرفراوانە دەتوان تەنها خۆتان و کۆمپیوتەرەکاتان و ئینتەرنێتێکتان بەسە کە بتوانین توێژینەوە بکەن یەکێک کە لەو شتانە review article ە هەرچەند review article بەڕاستی لەوانەیە وەکو لەقەب گۆڕینی زانستی تا ڕادەیەک زۆر زۆر تەئسیری نەبێ باشترە لە هیچ یعنی ئێوە دەتوان بەلانی کەمەوە هەوڵدەن چەند توێژینەوە بکەن background ی خۆتان لە بابەتەکە بەقوت بکەن citation ەکانی خۆتان بەرز کەنەوە و بێگومان تەئسیریشی هەیە لەسەر ranking ی زانکۆکانیش. ئەو شتێک کە ئەو شەو باسی دەکەین باسی review article دەکەین پێکهاتەکەی لە چ پێکهاتووە واتە تەقریبەن محتەوایەکی باس دەکەین و چەند توێژینەوەیەکیش بە نموونە دەهێنینەوە. خوێنەرانی ئەم توێژینەوەیە پێک دێن لەوانەی خوارەوە. یەکەم، کەسانی سەرەتایی. واتە بۆ نمونە ئێوە کە کەسێکن تازە دەستان بە ماستەر کردووە یان دەستان بە دکتۆرا کردووە field ەکە تازە تازەیە بۆتان بێگومان ئەو شتێکی ئێوە لە ماستەر دکتۆرا دەخوێنن ئەوە نییە کە پێشتری لە بەکالۆرس خوێنتان چونکە ئێستا زۆ زۆر بە عمیقتر بە وردتر چوونتە ناو بابەتەکەوە بۆی بابەتەکە بۆ ئێوە زۆر زۆر تازەیە و لەوانەیە هیچ مامۆستایەکی مشریفیش تاقەتی نەبێ هەموو ئەلفوبێیەکانتان فێرکە بۆیە باشترین کە ئێوە بیکەن ئەوەیە کتاب بخوێنەوە کتاب زۆر زۆر تەفاسیلی باشی تێدایە بەس لەوانەیە زۆرێکمان کەمی کاتمان هەبێت چونکە واجباتێکی زۆرشمان دەدراتێ لە هەمان کاتدا باشترین شت ئەوەی کە ئێوە محاولە کەن review article بخوێنەوە بۆ چونکە review article هەم پوختە هەم کەمە کاتێکی باشتان بۆ دەگەڕێتەوە و update یشە چونکە لەوانە کتابێک مەسەرەن 20 ساڵ لەمەو پێش لەسەر مەوزوعەکی ئێوە دەرچبێ 20 ساڵ لەمەو پێش زۆرێک لە بابەتەکانی تێدا نییە کە ئێستا ئێوە پێویستان پێیە بۆیە ئەو بابەتە زۆر زۆر گرنگە بۆ کەسانی سەرەتایی ئێوەش کە دەتانەوێت هاوشێوەی ئەو کەسانێک کە توێژینەوەیان کردو توێژینەوە دەکەن ئەوەتان لە نەزەردا بێت کە ئەو توێژینەوە ئێوە لەلایەن کەسانی سەرەتایەوە دەخوێنرێتەوە کە تازە دەست بە عیلمەکە دەکەن بۆیە هەوڵدەن شتەکان زۆر زۆر بە ئاسانتر باس کەن وەکو ئەوە نیە کە توێژینەوەیەک original چوار لاپەڕە پێنج لاپەڕەیە ئێستا دەکەی پێناسەکردنی بابەتەکانی زۆر زۆر کەمە ناتۆ بە تەفاسیل مواسفاتی بابەتەکان ئەوەکە شی بکاتەوە یەکسەر چۆتە ناو عمقی بابەتەکەەوە و ئێوە لەوانەیە هەر لە بیدایەتەوە تدا بزر بن نەزان بابەتەکە باسی چ دەکات بەس لە review article دا وانە هەموو جوان جوان وەسف دەکا یعنی شیکردنەوەیەکی زۆر زۆر جوانی تێدایە بۆیە ئێوەش بە هەمان شێوە کە توێژینەوەیەکی review دەخوێنەوە هەوڵدەن لاسایی بکەنەوە زۆر زۆر شتەکان بە ئاسانی باس کەن بۆی کە خوێنەرانتان کە کەسانێکی سەرەتایینە لە بابەتەکە تێبگەن. دووەم، ئەو کەسانە کە توێژینەوەکان دەخوێننەوە خەڵکێک کە دەرفەتیان کەمە و دەیانهەوێت زانیاریەکانیان لەم بابەتە نوێ بکەنەوە. مەسەلەن کەسێک کە پزیشکە بۆ نموونە دەیەوێت لە بابەتێکی دیاریکراودا بخوێنێتەوە، مەجالی ئەوە نییە کە جارێک کە بچێت کتابێک گەورە بێنێت و بیخوێنێتەوە چونکە زۆر زۆر مەشغوڵە بە پیشەکەیەوە، مەجبوریش نەبێت پارەیەکی زۆر بە کتاب بدا، لەوانە کتابیش ئەوەندە بە ئاسانی دەست نەکەوێت لە هەموو شوێنێک، بۆیە زۆر بە ئاسانی دەچێتە ناو ئینتەرنێتەوە بە خێرایی دەچێ update ی زانیارەکان دەخوێنێتەوە update ی زانیارەکان پێکهاتووە لە review paper واتە review ێک کە لەو بابەتێک کە ئەو مەبەستێتی دەخوێنێتەوە هەم فەهمی ئاسانە هەم سێر دەکەی بە سەریعی کاتێکی باشی بۆ دەگەڕێتەوە لە بە quality ێکی باشیش دەتوانێت زانیارەکان وەرگێت و ئەو کەسانێک کە توێژینەوەکان دەخوێننەوە واتە review article دەخوێننەوە توێژەرانێکن کە دەیانهەوێت لە دەستپێکی بابەتەکانیان ئاماژەیەکی خێرا بە بابەتەکە بکەن مەسەن سێ دەکەیت و دەتەوێت توێژینەوەیەکی original بنووسی لە original article بۆ خۆتان زانن لە بیدایەتدا abstract دەنووسن ئەوجار introduction دەنووسن ئەوجار دەچنە ناو material یان ئەو پرسیارانە کە مەبەستانە ئەوانە کە questionnaire ی دەکەن پاشان دەچنە result and discussion و لە کۆتایشدا conclusion. واتە لە introduction دا ئێوە پێویستان بە چییە؟ بە literature review ە و پێناسەیەکی بابەتەکەیە. بۆ ئەو مەبەستە پێویست ناکە ئێوە بە تایبەت ئەوانەی کە سەرەتایینە بچن یەک کۆڵ شت بخوێننەوە ئایا تێدەگەن تێناگەن چونکە هەندێک زەحمەتە بەڕاستی ئێوە دەتوان زۆر بە خێرایی بچنە ناو review article ێک کە لە بابەتەکەی خۆتان زۆربەی زانیارەکان لێ وەرگرن و سوودیان لێ وەرگرن و باشترش وایە چونکە بۆ خۆتان وەک پێم گوتن لەوانەیە original article کورت بێ و لێشتان قبوڵ ناکرێ ئێوە بە کێف خۆتان introduction ێکی زۆر گەورە بنووسن و هەموو بابەتەکانیش پێناسە بکەنەوە بۆیە محاولە کەن ئەو وشانەی کە مەبەستانە کە پێناسەی کەن زۆر زۆر تەفاسیلی مەدەنێ تەنها مەسەلەن بە کورتی باسی کەن و وە لە کۆتایشدا ئاماژەیەک بە reference ەکە بکەن reference ەکانیش باش وایە لەو حاڵتاندا reference ێک بێ کە review article ە بۆی کە خوێنەرەکە بە ئاسانی بچێت و پێناسەکان لێ وەرگێ بۆیە ئاگاتان لێبێ توێژینەوەکانتان لەلایەن ئەو سێ توێژەوە دەخوێنرێتەوە. چەند تێبینییەک، ئەم توێژینەوەی پێویستی هەم بە گەڕانێکی باش هەیە و هەم بە ئەزموون هەیە. ئەوانەی کە مەسەن دانەی توێژینەوە بکەن لەو بابەتەدا گەڕانێکی باشی دەوێت لە ناو ئینتەرنێتدا بگەڕێ بزانە ئایا کۆتا ئەو توێژینەوانەی کە لەو بابەتە بڵاو کراون تۆ چییە analyze ی بکەی و لە مێشک خۆتدا ئایدیایەکی بۆ دروستکەی پاشان بیکەی بە structure ێک و دواتر دایڕێژی واتە لە content ەوە دەست پێ دەکەی وردە وردە بابەتەکانتان دادەڕێژنەوە لەوانە لە review article ێک نزیکی 100 دانە article بەکاربێنی بۆیە گەڕانێکی باشی لێ بەڕاستی ماندووبوونێکی باشی دەوێت بەس چییە لە هەمان کاتدا هەم ئیسفادەی هەیە چونکە background ەکە خۆت بەقوت دەبێت لە بابەتەکەتدا و هەم لە نەبوونیش باشترە کە ئێوە ئامێرێکتان بەدەستەوە نییە هەر لە ماڵ خۆتان دەتوانن بە خۆتان و کۆمپیوتەرەکەتان دانیشن و ئیش بکەن. لەوانەیە گەر ئیشێکی دیکەشتان بەدەستەوە بێ هەر کاتێک مەسەلەن free time ێکتان هەبوو محاولە کەم چەند پاراگرافێکی لێ بنووسن و توێژینەوەکەتان با لە باتی مانگێک بە ساڵێک تەواو بێ. بەس لە هەمان کاتیشدا حەقەتەن ئەو توێژینەوەیە تا ڕاددەی ئی خەڵکێکی بە ئەزموونە ئەوە زۆر جار تەئکید دەکرێتەوە لێرە و لەوێ واتە ئەو توێژینەوەی لەوانە بێ ئێمەمانند کە کەسێکی سەرەتایی نەکرێ بەڵکو ئێمە کەسانێکین کە تازە بە تازە دەبێ بچین توێژینەوەکان بخوێنەوە مەفاهیمەکان وەرگرین ئەوجا بچین ناو مەوزوعەکەوە واتە لەوانەیە experience ێکی دە ساڵ بەلانی کەمەوە بوێ تاکو ئەمە بتوانین review بنووسین بەس لە هەمان کاتدا ئەو توێژینەوانە دابەش کراون بۆ دوو جۆر یەکێکیان پێیان دەکرێ narrative یەکیشان پێ دەکرێ systematic. Systematic ی ئەو کەسانەیە کە بەڕاستی لە بابەتەکەدا زۆر زۆر پسپۆڕن واتە توانیویانە بەلانی کەمەوە ئەزموونێکی دە ساڵان هەبێ نزیکی 50 بۆ 100 توێژینەوەیان لە بابەتەکە هەبێ دەتوانن چۆن دەڵێن شەرق و غەربی ئەو بابەتە تێبگەن بۆیە ئەوانە زۆر زۆر بە ئاسانی دەزانن gap ەکان لە کوێدایە چ شوێنێکی ئەو بابەتە لایەنە بەقوەتەکانە لەوانەیە تا ئێستا چەند chapter ێکیان نووسی بێت یاخود کتابێکیان تەنانەت لە بابەتەکە دانابێت بۆیە ئەوانە زۆر بە ئاسانی دەتوانن بابەتەکە بە ئاسانی cover بکەن بەس لە هەمان کاتیشدا ئێمەش فرسەتمان هەیە کە شت بنووسین بۆ چونکە جۆرەکە لەو توێژینەوەی دەتوانێت شێوەی narrative هەبێ واتە شێوەیەکی چیرۆک ئاسای هەبێ واتە کەسێک دێت بابەتەکە لە وەسفەوە دەست پێ دەکا ئیتر وردە وردە element ەکانی بابەتەکە شەرح دەکا وەک چۆن کتابێک دەنووسێ بە هەمان شێوە وەک چیرۆکێک ئاماژە پێ دەکا مەسەلەن لە فڵان ساڵدا عیلمەکە دۆزراوەتەوە پاشان فڵان نەفەرە پەرەی پێداوە مەسەلەن فڵان نەفەر هاتوو ئەو method ی بەکارهێنا ئەوە result ەکانیتی زۆر ناچێتە ناو قیاسکردنەوە و conclusion ێکی وەهاشی نابێ واتە ئەو کەسە نا پێویست ناکە زۆر زۆر بزانێ ئایا عیلمەکە فڵان نەفەرە چ result ێکی هەبووە فڵان نەفەر توانیویتی result ەکان زۆر زۆر بەرەو پێشتر بە ئەوە تقریبا بۆ کەسێک دەبێت کە زۆر زۆر لە بابەتەکەدا ورد بێتەوە دەتوانێت بە ئاسانی غەڵەتەکان و عیبەکانی بابەتەکە باشتر تێبگا بەس ئێمەمانە دەتوانین هەمان شت بکەین بەس لە شێوەیەکی چیرۆک ئاسا ئەگەر توانیمان خبرەیەکی باشتر وەرگرن ئەو کاتە دەتوانین شتەکە بەرەو پێش بن بەس لە هەمان کاتیشدا ئەگەر هاتوو ئێمە کەسێکی پرۆفسۆر مەسەن کەسێک کە زۆر زۆر ئەزمموی هەیە supervisor ەکەمان ئیتر سەرپەرشتیارەکەمان زۆر ئەزمموی هەیە ئەو بتوانێت ئامۆژگاریمان بکە ڕۆژانە مەسەن سەردانی بکەین و ئامۆژگاریمان بکە بۆ خۆی content ەکەمان بداتێ هەنگاو بە هەنگاو لەگەڵمان بێ ئەمەش دەتوانین بێگومان systematic article review دروست بکەین بەس لە ئێستادا ئەگەر کوێرانە بچین ناو بابەتەکەوە بێگومان لە narrative review ناتوانین زیاتر ئیش بکەین یاخود بەڕاستی کاتێکی زۆر زۆری دەوێت لەوانە زۆر زۆر شەکەت بین ئەوکات لەوانە ماندوومان کە تا ڕادەیەک. لە گۆڤارە بەناوبانگکان ئەو شتە دەبێت لە مێشکماندا بێت لە گۆڤارە بەناوبانگکاندا تەنها لە ڕێگای بانگێشتنامەوە ئەم جۆرە توێژینەوەی وەردەگیرێت مەسەلەن بۆ نمونە ئێوە کە گرمان لە شوێنێک بوکێنەیەکە شتەکە لەوانەیە نەتوانێت یەکسەر بچێت ناو بوکێنێکە بڵێ وەڵا جا منیش وەکو ئەو خەڵکی بخۆم حەزم لێ هەڵپەڕم. بەڵکو لەوانەیە بانگهێشتنامەیەکی پێویست پێ بکا، ئەو کاتە دەبێت لە پرسگە بانگهێشتنامەکەت تەسلیم بکە تا بتوانین بچینە ناو بابەتەکەوە. لە هەندێک شوێن زۆر زۆر ئاساییە لە زۆربەی گۆڤارەکان ئەگەر شتەکەیت و مەسەلەن original article ەکت نووسیوە زۆر بە ئاسانی submit ی دەکەی، editor گەر زانی کە scope ەکەی لەگەڵ توێژینەوەکەی تو دێتەوە پاسی دەکات دەینێرە بۆ ئەو کەسانەی کە هەڵسەنگاندنی بۆ دەکەن. بەس هەمان گۆڤار ئەگەر بزانێ ئێوە کەسێکی تازەکارن لە بابەتەکەدا توێژینەوەیەکتان کردو لەوانەیە زۆر خەریک نەبێ بزانە ئایا توێژینەوەکەتان زۆر بە قوتیان نا پێشوەختیش هاتوونە لە بەشی guideline ەکەدا ئاماژە بەوەی کردو کە ئێوە ناتوان ڕاستەوخۆ شتەکانتان بنێرن ئەگەر بیشنێرن یەکسەر reject دەکرێت چونکە پێتان دەڵێ کە ئێوە بەبێ بانگهێشتنامە ناتوانن review article submit کەن واتە ئەوان چ دەکەن محاول دەکەن ساڵانە لەسەر ئەو بابەتی کە ئیشی سەرەکی گۆڤارەکەیە بانگێژنامە بۆ چەند کەسێکی کەسایەتی دەنێرن دەڵێن بێزەحمەت لەسەر ئەو بابەتە ئەگە بتوانین review paper ێکمان بۆ ئامادەکە ئەوگا چونکە بۆ خۆیان بانگێشتان کردوونە بێگومان شتەکانیان دەچێتە تەقیم و زۆر بە ئاسانی بڵاویش دەبێتەوە بەس ئێوە دەتوانن ئەگە بزانن بەڕاستی شتەکەتان زۆر زۆر بەقوەتە محاولەکەن یەکەم جار contact ێک لەگەڵ editor بکەن لە ڕێگای ئیمێڵەوە قسە لەگەڵ بکەن بابەتەکەیان بۆ جوان جوان شی بکەنەوە کە ئێمە ئیشێکی لەو بابەتەمان کردو بابەتەکە بەقوەتە ئەگەر لە ڕێگای ئیمێڵ تێتان گەیاند و کەسەکە ڕازی بوو ئەجار بچون محاولەکەن شتەکەتان submit کەن دەنا بێگومان ڕەفز دەبێتەوە. ئەم جۆرە لە توێژینەوەیە پێداچوونەوەیەکە بۆ کۆتا دۆخی تێگەشتنمان لە بابەتی دیاریکراو و لەم بابەتانەی خوارەوەش پێک دێ. یەکێک لەو شتانە پێویستە ئامانجێکمان هەبێ، ئێمە ناکرێت بە بێ ئامانج داخڵی هیچ توێژینەوەیەک بین، لە هەموو بابەتێکدا ئێمە objective مان هەیە یاخود purpose مان هەیە، دەبێت objective ەکانمان ڕوون بێ کە هەتا لە لە original article دا بەبێ ئەوەی کە ئێمە objective ەکانمان دیاریکەین ناتوانین یەکسەر داخڵی بابەتەکە بکەین چونکە objective ەکانی مە novelty ئیشەکەمان دەردەخات. پاشان دەبێت پێکهاتە واتە content ی بابەتەکەتان دیار بکەن، ئێوە کە مەبەستانە توێژینەوە بکەن حەتمەن یەکەم شت content ەکە دیاریکەن. ئەمن ناڵێم ئەگە content ەکەتان دیاری کرد کە لە یەکەم جار abstract نووسراوە جار introduction ە پاشان بابەتەکانی دیکە ئێوە بە conclusion تەواو دەبێت حەتمەن دەبێت بە هەمان مەسارشدا بڕۆن بەڵکو ئێوە دەتوانن یەکەم جار بچن دەست بە background ی ئیشەکەتان بکەن ئەوجا مەسەڵەن literature review بۆ بکەن ئیتر مەجموعە بابەتێک ئەوجا بگەڕێن سەر introduction وە لە کۆتاییشدا لە هەموو توێژینەوەیەکیشدا وایە لە کۆتایی هەموو ئیشەکانتاندا دەگەڕێنەوە سەر abstract و ئامانجەکانتان یاخود conclusion ەکەتان واتە ئەو دوو بابەتە دەبێ ئاگاتان لێبێ لێکی جیا بکەنەوە ئەو زۆریش ئاسایی زۆر جار ئێوە content ێک دادەنێن لە سەرەتادا دەست بە ئیشەکەتان دەکەن سێ دەکەن بە خوێندنەوەی زیاتر و وردبوونەوە لە literature دا بابەتی نوێ پەیدا دەبێ هەست دەکەن کە کەلێنێک پێ پڕکەنەوە content ەکانتان extend دەکەن یان هەندێک شوێن هێز دەکەن زیادەیە ڕەشی دەکەنەوەی تر بەس لە بیدایەتەوە sketch ێک دەکەن وەک کەسێک کە مهندسی میعماریە محاول دەکات یەکەم جار پێشەوەی خەریتەکە بە AutoCAD یان 3D Max دروستکە یەکەم جار چ دەکا لەسەر وەرەقە sketch ێک دەکا بە سەرعی بۆی کە ئایدیاکەی خۆی لا ڕوون بێ پاشان وردە وردە دەچە خزمەتی دەکا وردەکاریەکانی دیکە داخڵ دەکا. لەم جۆرە توێژینەوەیەدا پێویستە جەخت لەسەر ئەم چەند خاڵەی خوارەوە بکرێتەوە، یەکەمیان پێناسەکردن، ئێوە کە مەسەلەن چەند element ێکتان هەیە لەناو توێژینەوەکانتاندا ئیتر بەپێی عیلم دەگۆڕێ، مەسەلەن بۆ نمونە من لە material science ئیش لەسەر گریمەن جۆرێکی دیاریکراوی ماددە دەکەم، لەوانەیە کەسێک کە داخڵی ئەو عیلمە دەبێ نەزانێ ئەو ماددەیە چییە، بۆیە پێویستە ئەمن چ بکەم لە بیدایەتەوە ئەو بابەتەی خۆم شی بکەمەوە، پێناسەی بکەم و مواسفاتەکانی باس کەم و هەروەها مێژووی بابەتەکە وەسف کەم مەسەن بڵێم یەکەم جار لە ساڵی 1932 ئەو عیلمە لەلایەن فڵان نەفەرەوە دۆزراوەتەوە پاشان فڵان و فیسال لە ساڵەکانی ئەوەندە ئەوەندە هاتن شتەکان بەرەو پێش برد تەبعەن لە مێژوودا ئاگادار بین لەوانەیە ئێمە لە لەو بابەتێکە دەمانەوە research بکەین بە هەزاران توێژینەوە هەبێ ئەو مەعناوە نییە کە ئێمە لە مێژوودا باسی هەزار کەس بکەین بەڵکو محاولە دەکەین تەبعەن دەستپێکەکە زۆر زۆر گرنگە چێ دەستی پێ کردووە پاشان ئەوانەی کە توانیوانە گەورەترین کاریگەری لەسەر بابەتەکەی خۆیان دروست کەن بۆ نمونە من لە مادەیەکی زیرەک ئیش دەکەم لە ساڵی 1930ەکاندا یەکەم جار ئەو مادەیە دۆزراوەتەوە پاشان لە چلەکان دوو توێژەری دیکە هاتوونە شتەکانیان بەرەو پێش بردووە پاشان لە شەستەکان ئینقلابێک لە ناو بابەتەکەی مندا پەیدا بووە، دوو کەس هاتوونە لەناو موختەبەرێکدا ماددەیەکی تازەیان دۆزیوەتەوە، ئیتر لە دوای ئەوەوە لەناو چەند تەکنۆلۆجیا بەکار هاتۆتەوە، هەوڵم دا مەسەلەن ئەو شتانە باس کەم. ئەوە پێ دەکرێت مێژووی بابەتەکە. ئێوەش بێگومان دەستپێکتی بابەتەکەتان کەسێک بووە، پاشان مەجموعە کەسێکی کاریگەر توانیویانە شتەکە بەرەو پێش ببەن. لەوانەیە لە زۆرێک لە توێژینەوەکان ئەگەر سەیری کەن ئەو مێژووی تێدا بێ. بەس ئێوەش محاولە دەکەن دووبارەی کەنەوە چونکە ئێوە ئێستا ئیش لەسەر review paper دەکەن. پاشان پاشخان یاخود background حتمما دەبێ background ێکی بابەتەکەتان باس کەن. background یش پێکهاتووە لە پێناسە و مەجموعە شتێکی لەو بابەتەکە حتمما دەبێ باس کە مەسەلەن characterization ەکان، سیفەتەکانی مادەکەتان. ئیتر مەسەلەن ئێستا من لە فیزیا من دەڵێم سفەتی فیزیایی ئەو مادەیەم ئەوەیە، ئەو کاریگەرانە هەموو باس دەکەم بۆی کە نەفەرەکە بەبێ مشکلە داخلی مۆزوعەکە بکا و تێبگا لە بابەتەکە. پێداچوونەوەی ئەدەبی یاخود پێ دەگوترێت literature review، زۆر جار لە بابەتەکە ئەوانەی کە یەکەم جاریانە دەچن ئەو کەلیمەیە دێنن لە ناو Google Translate ی داوێن سێ دەکەن بابەتێکی سێر دەداتێ، چونکە نەمان بیستووە پێمان سێر دەڵێن پێداچوونەوەی ئەدەبی چییە؟ ئەدەبیات ئەمە هەر بە شعر و ئەو شتانە تێگەیشتوونە، نازانین کە ئەدەبیات چییە. ئەو شتێک کە لەسەر ئەو بابەتە تا ئێستا بڵاو کراوەتەوە، هەر شت نووسینەکە بێ، ئیتر بە شێوەی کتاب بێ یان بە شێوەی وێبسایت بێ یان PDF ێک، هەر شتێک بێ لەسەر ئەو مەوزوعە بڵاو کرابێتەوە لە شێوەی نووسین، ئەوان پێ دەگوترێت ئەدەبیات، ئەدەبیاتی بابەتەکە. پێداچوونەوەی ئەدەبیاتیش ئەوەیە کە مەسەلەن ئێوە دەچن محاولە دەکەن چەندین result ی مهم کە لەو کۆتاییدا دەرکەوتووە بینووسن. تەبعەن لە پێداچوونەوەی ئەدەبی بە ئاگامان لە شتەکە بێت. ئێستا من لە سلایدەکانی دیکەدا ئینشەڵا ئاماژە بە چەند بابەتێک دەکەین. مەسەلەن کەسانە کاتونە review paper ێکیان کردووە، ئێمە دەتوانین هەمان review ە بەردەوام بین. بۆ چونکە وەک پێم گوتن review paper دەچێ کۆتا update ی زانستەکە کۆ دەکاتەوە، واتە ئەو توێژینەوانەی کە لەو لەمەو پێش کراوە. گریمان نەفەرێک دەڵێ ئەمن لە ساڵی 1990 دەستم پێکردووە هەتا 2010، واتە 20 ساڵم cover کردووە. ئەو result انەی کە لەو فەترەیەدا بڵاو کراونەتەوە ئەمن ئەو فەترەیەم cover، بەس تەبعەن لەو کاتەوە 10 ساڵ تێپەڕیوە. ئەگەر کەسێک کە محاولەی نەکردبێت لەو بابەتە ئیش بکا، ئێستا ئێوە ئەو کەسەنە کە دەتوانن هەمان بابەت جارێک کە بکەنەوە، بەس بۆ ئەو 10 ساڵەی ڕابردوو کە ئەو نەفەرە cover ی نەکردووە لە توێژینەوەکانی خۆی، چونکە ئەو کەسە تەنها توانیویەتی ئەو result انە ئاماژە پێ بکا کە لە مەحدودەی ئیشی خۆیدا بووە. بەس ئێستا ئێوەش دەتوانن هەمان شت بکەن، لاسایی بکەنەوە، بەس چ بکەن؟ ئەدەبیاتێک بەکاربێن، واتە مەجموعە result ێک بەکاربێن کە خەڵکانێک لەو 10 ساڵەی ڕابردوودا ئیشیان تێدا کردووە و بێگومان ئیشەکەین گۆش شتێکی زۆر زۆر بەقوەت دەبێت. وەروە لەناو ئەو جۆرە توێژینەواندا بەراوردکردن هەیە، واتە ئێوە مەسەلەن لەوانەیە دوو توێژینەوە بڵاو کرابێتەوە، مەسەلەن بۆ نەفەرێک ئیشێکی تیۆری دەکا، سەرەکە دوو توێژینەوەکە لە شوێنی زۆر زۆر ڕەسەن و باویش بڵاو بێتەوە، بەس سێر دەکەی result ەکانیان زۆر جیاوازە لە یەکتر. ئێوەش دەتوان assessment ێک بکەن، هەردووکی ئاماژە پێ بکەن، بەس بڵێ مەسەلەن گریمان فلان method ە و فلان method ە دوو result ان هەیە، بەس ئەمن پێم وایە فلان result ە گرنگترە. بۆ؟ چونکە هۆکاری خۆتان بێنەوە کە مەسەلەن گریمان ئەنجامەکانی ئەو نەفەرە زۆر زۆر لە واقعەوە نزیکترە. بۆ شێوازە ئێوە دەتوان بەراوردکردنێک بکەن. طبعا زۆر جار لەوانەیە بەراوردکردن بۆ ئێوە کە تازەن لە بیدایەتی ئیشەکەدانە ئاسان نەبێ، بەس لە حەقیقەتدا یەکێک لە ڕوکنە سەرەکیەکانی ئەم جۆرە توێژینەوەیە بەراوردکردنە. بۆ خۆشی هەر بابەتەکە review ە، واتە هەڵسەنگاندن، تەقریبەن یەکێک لە ناوەکانی review واتە هەڵسەنگاندن، واتە ئێوە هەڵیان دەسەنگێنن، ئەو توێژینەوان هەڵدەسەنگێنن فڵان توێژینەوەیە یان فڵان method ە لاوازترە لە چاو فڵان method ە. ئەوە پێ دەگوترێت بابەتێکی هەڵسەنگاندن کە بەڕاستی یەکێک لە ڕوکنە سەرەکیەکانی بەراوردکردنە. بەکارهێنانی خشتە و هێڵکاری، واتە هەوڵدەن زۆر زۆر table و figure ی تێدا بێ. figure ەکان تەبعەن ئی خۆتان نییە، یەکسەر دەیبڕن، ئیتر بۆ مەقەستەی کە لەناو بەشی tool ەکانی کۆمپیوتەرەکەتاندا دەیبڕن و دایدەنێنەوە. واروە خشتەکانیش محاولە بکەن داتاکان بەدەستی خۆتان داخل کەنەوە و پاشان ئاماژە بە reference ەکانی بکەن. هەرچەندی بتوانن توێژینەوەکانتان بە خشتە و هێڵکاری بڕازێننەوە، ئەوەندە بابەتەکەتان بەقوەتر دەبێت. وەروە دەرەنجام واتە conclusion، بێگومان هەموو توێژینەوەیەک دەبێت conclusion ی خۆی هەبێت، واتە دەرەنجامەکانی خۆت دیار بکەیت، بڵێ مەسەلەن لە کۆتاییدا ئێمە بۆ ئەنجامە دەگەین کە فڵان بابەتە ئەوەندە بەرەو پێش چووە، لەوانە بتوانین لەوێدا تەنانەت فرسەتەکانیش باس بکەین کە چەند فرسەت هەیە بۆ ئەو توێژەرانەی کە دەیانهەوێت لەو بابەتەدا ئیش بکەین، لەوانەیە مەسەلەن لەوێدا gap ەکان باس بکەیت، لاوازی بابەتەکە باس بکەیت، advantage ەکان، ئەو شتانەی کە بە پوختی پێشتر باست کردووە بە پوختی لە دەرەنجامەکە واتە لە conclusion دا ئاماژە پێ دەکەوێت. مەرج نییە conclusion ەکە زۆر زۆر درێژ بێ، هەندێک کەس هەیە بە ناوی conclusion یش ناینووسێ، هەر ناوی لێ دەنێتەوە summary، ئیتر ئەوە بە پێی خواستی ئێوەیە. بەس ئێوە وەک پێم گوتن یەکەم شتتان ئەوەیە کە محاولەکەن تەقریبەن لە سەرەتادا وەکو لاساییکردنەوە چەند توێژینەوەیەک بێنن لە review paper ەکان، بزان ئەوان چۆن structure ی ئیشەکان داناوە، ئەوەش محاولەکەن هەمان شت بەکاربێننەوە. بەکارهێنانی سەرچاوەی گونجاو، ئەوە زۆر زۆر دەبێت ئاگاتان لێ بێت، چونکە ئەمن لە خاڵی بەکارهێنانی خشتە و هێڵکاریدا ئاماژەم بەوەی کرد کە ئێوە دەتوانن خشتە و هێڵکاری خەڵکی دیکە بەکاربێنن، واتە figure و table ی خەڵکی دیکە بەکاردێنەوە بەس زۆر زۆر دەبێ وریا بن لێردا حتمما دەبێت سەرچاوەکە گونجاو بێ واتە کەسێک کە چووە result ەکانی خۆی لە شێوەی figure ێک بڵاو کردێتەوە لە ناو توێژینەوەکە خۆیدا، ئەتو ناتوانین یەکسەر بچی figure ەکە دابنێوە و چی مەسەلەن ئاماژە بە کەس نەکەی یاخود بە غەڵەت reference ەکە بەکاربێنی. ئێستا ئەمە بۆ نمونە زۆر جار توێژینەوە دەکەین، لە توێژینەوەکانی ڕابردوو خۆماندا equation ێکمان بەکارهێناوەتەوە، هاوکێشەیەکمان بەکارهێناوەتەوە، محاولە دەکەین هەر توێژینەوەکەی خۆمان cite کەینەوە. ئەو تقریبا ئەو شتە زۆر زۆر باوە لە ناو توێژەراندا، equation ەکە دروستە بۆ خۆیان دروستیان نەکردووە، بەس دەچن وەکو ئاماژەیەک عەلەساس دەڵێن فڵان توێژینەوەی ئاماژەی بەو equation ە کردووە، کەواتە ئاماژەی پێ دەکەی و خۆت cite دەکەی یان نەفەرێک کە cite دەکەی کە لە ئەسڵیشدا ئەو خاوەنی equation ەکە نییە. ئەو بابەتە تقریبا تا ڕادەیەک لە ناو توێژەراندا شتێکی ئاساییە، بەس بەکارهێنانی ڕاستەوخۆی data واتە result ئەنجامەکان لە شێوەی خشتە و هێڵکاری زۆر زۆر دەبێ وریا بن، چونکە ئێوە لەو حاڵەتەدا دەبێ حتمما ئاماژە بە کەسی یەکەم بکەن. لەوانەیە کەسێک کەش بە هەمان شێوە خشتەکەی وی بەکارهێنابێتەوە و سوودی لە result ەکانی وەرگرتبێ، ئەتوو دەتوانین لە هەمان کاتدا ئاماژە بە کەسی یەکەم و ئاماژە بە کەسی دووەمش بکەیت کە خشتەی نەفەرەکەی بەکارهێناوەتەوە. ئاساییە ئەوکات، بەس حتمما نەفەری یەکەمتان نابێ لەبیر بچێت، بە تایبەتی ئەو کەسانێک کە دەیهەوێت توێژینەوەکە لە شوێنی ڕەسەن بڵاوکاتەوە. ئیشەڵام بە نمونە نیشانتان دەم کە خەڵکە بۆ لە شوێنی باشی توێژینەوە بڵاوکردەوە لەسەر ئەو مۆزوعە تووشی مشکلە بووە. لە هەندێک لە حاڵەتەکانیش وەرگرتنی مۆڵەت بەکارهێنانی داتا حتمما دەبێ بکرێت. واتە ئێوە مەسەلەن توێژینەوەیەکتان کردووە، خشتێکتان یان هێڵکاریەکتان لە شوێنێکی وەرگرتووە، هەر ئەوەندە نییە کە ئێوە تەنها ئاماژە بە reference ەکە بکەن، بەڵکو لەو حاڵەتەدا ئێوە دەبێت حتمما پەیوەندی بە موسسەکەوە بکەن، چونکە copyright ەکە مەسەلەن زۆر جار دەنووسرێ copyright ەکە ئی Elsevier ە، ئی Springer ە، مەسەلەن IOP ە، مەسەلەن لەو بابەتانە تەبعەن بە سیەک سیەک نووسراوە و لە بازنەیەک هاویژراوە، واتە copyright ی هەیە بۆ فلان publisher ە. ئێوە دەبێ محاولە بکەن لە ڕێی ئیمێڵەوە پەیوەندی بە publisher ەکەوە بکەن و بڵێن ئێمە لە توێژینەوەیەک کە ناونیشانەکەی لەو بابەتەیە هەوڵمان داوە چەند reference ێکی ئێوە بەکار بێننەوە، تکایە دەکەین مۆڵەتمان پێ بدەن کە بتوانین بەکار بێنن. ئەو کاتەوان ئیمێڵێکتان بۆ دەنێرنەوە کە دەڵێ بەڵێ ئێوە دەتوان هەر کاتێکم ئیشتان پێ بوو ئەو ئیمێڵە هاوپێچ بکەن و هیچ مشکلێکتان نابێت. تا ڕادێک لەوانەیە ئەوە هەندێکی بوێت ئیشی بوێت ئەو مۆزوعە، بەس ئەگەر شتەکەتان بۆ ناخۆ بێ، واتە ئەگەر توێژینەوەکەتان لە ناخۆ بڵاوکەنەوە، ئیتر ناخۆی مەسەلەن هەر وڵاتێک بێ، هەموو وڵاتێک بێگومان چەند گۆڤارێکی ناخۆی هەیە، ئەگە بۆ ئەوانە بنێرن زۆر مشکلەتان نابێت. زۆر جار هەتا لە گۆڤارە بەناوبانگەکانیش کە impact factor یان زۆر بەرز نەبووە، ملاحەزەم کردووە تەنها reference ەکەی ئاماژە پێ کردووە، بەس هەندێکیان جگە لە reference ەکە لە ناو کەوانەشدا نووسیویتی ئێمە copyright مان وەرگرتووە، واتە هەوڵماندا هەوڵماندا permission ی ئەو شوێنە وەرگین، واتە نووسیویتی with permission. ئەو تقریبا ئەو خشتێکە ئەو نەفەرە بەکاری ناتوان ئەو figure ە هەوڵی داوە لە ڕێگای پەیوەندیکردن بە موسسەکەوە permission ەکە وەرگێت. طبعا content ی review article لەو چەند بابەتە پێک دێ بە شێوەیەکی گشتی، حتمما دەبێت title ی لەگەڵ بێ، author واتە ناوی کەسایەتەکانی دەبێت تێدا بێت، چەند کەسن، نەفەرەکە دوو کەس هەرچەندە، وەروە affiliation ەکە، affiliation واتە ئادرێسی شوێنی ئیشکردن. مەسەن بۆ من لە کوێ ئیش دەکەم، لە بەشی فیزیا دەنووسم Department of Physics، College of Science، University of ڕاپەڕین. طبعا University of ڕاپەڕین زۆر زۆر فەرقیە لەگەڵ ئەوەی کە بنووسم ڕاپەڕین University. ڕاپەڕین University لەوانەیە لە قسەکردنی عامەدا باس بکرێ بۆ شێوازش دەبڕێ، بەس لە ئەسڵدا ناوی زانکۆی من University of ڕاپەڕینە. پاشان مەسەلەن ئاماژە بە عێراق ئەو شتانە دەکرێ، ئەوانە پێی دەکرێت affiliation. طبعا لە original article ش بە هەمان شێوەی title دەنووسرێ author و affiliation، پاشان abstract دەنووسرێ. abstract لە هەموو بابەتێکدا وەکو پێم گوتن دەنووسرێتەوە بابەتی توێژینەوە و زۆر زۆر بابەتێکی حەساسشە، چونکە هەموو گۆڤارێک لەوانەیە لە introduction بەرەو خوار بە free نەبێ، واتە open access نەبێ، بەس هەموو گۆڤارێک بێگومان title author لەگەڵ abstract ەکە وە keyword ەکانیش ئەوانە free یە لە هەموو شوێنەکە تو بچی بێگومان ئەو سێ بابەتت بە بەلاش دەداتێ، بەس لە دوایەوە بە بەلاش ناداتێ. بۆیە دەبێت زۆر زۆر ئاگادار بن title ەکەتان سەرنجڕاکێش بێ و abstract ەکەشتان تا ڕادەیەک بە شێوەیەکی منەزەم نووسیبتان و غەڵەتی ئیملایی و قەواعیدی تێدانەبێت بە هیچ شێوازێک، چونکە کەسێک کە لە abstract ەکەوە هەست بکە کە بابەتەکە لاوازە تاقەت نییە بابەتەکە download کان تابعی ئیشەکە زیاتر بکە. و زۆر کەسیش هەیە تەنانەت کە دەیەوێت ئەتوو cite کە، واتە وەکو reference ێک بەکار بێنێتەوە، تاقەتی نییە هەموو بابەتەکەی تو بخوێنێتەوە، محاولە دەکا لە abstract ەکەی تو یەکێک لە result ەکان کە لەوێ ئاماژەت پێ کردووە دەری بێنێت و یەکسەر cite ت کاتەوە. بۆیە abstract ەکە گرنگترین بابەتە لە هەموو توێژینەوەیەکدا. پاشان introduction ە، تەوان introduction یش ئێوە دەبێ محاولەکەن organization ێکی باشی بۆ بکەن، بەس وەکو لە ناوەکەشی دیارە introduction واتە پێناسەکردن، واتە ئێوە لەوێدا پێناسەی بابەتەکانتان دەکەن، structure ی ئیشەکانتان ئاماژە پێ دەکەن، gap ەکە باس دەکەن، gap ەکەی لەو بێنەدا، واروە ئاماژە بۆ دەکەن کە ئێوە لە چ فەترەیەکدا هەوڵتان دا investigation ەکەی خۆتان بکەن، و لە پاراگرافی کۆتایی introduction یشدا بە بەردەوام دەبێت ئاماژە بە organization واتە مدیریەتێکی ئیشەکەی خۆتان بکەن کە لە دوای introduction ەوە ستان کردووە. وهەروەها دەتوانن chapter ێک دابنێن بە ناوی background یاخود وەسفی بابەتەکە خۆتان دەکەن، physical property ەکانی باس دەکەن، ئیتر نەفەرەکەش تەواو تەواو شارەزا دەکەن لەسەر مۆزوعەکە، ئیتر لەوانەیە کۆڵێک figure ی تێ بکەوێ، کۆڵێک diagram ی تێ بکەوێ، sketch ی تێ بکەوێ، ئەنواع شتی تێ بکەوێ. مهمەیە کەسەکە دەتوانێت لە بەشی background ە بە تەواوی کەسەکە تێبگەنە کە ئەو مۆزوعە چییە. ئەوەش تەقریبەن لە زۆرێک لە توێژینەوەکان دەتوان بە ئاسانی وەری بگرنەوە بینوسن. history ەکەش وەکو پێم گوتن بەشی مێژووەکەی، مێژووەکە لە دەستپێکی ئەو کەسێک کە عیلمەکەی دۆزیوەتەوە دەست پێ دەکا و کەسانێک کە توانیانە گەورەترین گۆڕانکاری لەناو بابەتەکەدا دروستکەن ئەو کەسانە دەبێ ئاماژە پێ بکەن. پاشان گرنگترین result ەکان ئاماژە پێ بکەن. تەبعەن ئەو important result ە لەگەڵ history فەرقی هەیە. history ئەوانەیە کە ئێوە هەتا بە ساڵ ئاماژە پێ دەکەن، لە فلان ساڵە فلان نەفەرە ئەو شتەی کرد، یان فلان شەریکەیە ئەو مادەیە بەکارهێناوەتەوە. ئەوە تەبعەن ئەو مێژووەکەیە کە مێژووشتە بەردەوام بەرواری لەگەڵدایە، بە تایبەت ساڵەکەی لەگەڵدایە. بەس لە important result دا ئێوە مەسەلەن بۆ نمونە هەوڵتان داوە لە ساڵی 2010 هەتا 2020 cover کەن، ئەو کات محاولە دەکەن گرنگترین result ەکان لەو فترەیەدا cover بکەن کە پێشی دەگوترێت literature review، و لە literature review شدا بە بەردەوام ناوی کەسەکان باس دەکرێت. مەسەلەن دەڵێن قادر et al واتە قادر و برادەرەکانی report ی فڵان شتیان کردووە. بۆ شێوازە literature review دەتوانن ئاماژەی پێ بکەن و هەوڵیش دەن بە تایبەتی ناوی کەسەکانتان لەبیر نەچێت. و لە کۆتایی هەموو توێژینەوەک conclusion دێ و پاشان reference کە زۆر زۆر دەبێت لێدا ئاگاداری ئەو سەرچاوانەی کە بەکارتان هێناوە. نمونەیەک پێم خۆش بوو باسی چەند توێژینەوەیەک بکەم کە لەو بابەتەدا بڵاو کراوەتەوە. جەماعەت لێرەدا ئاماژەم بۆی کرد کە لە عیلمی مندا تەبعەن و کە ئەم لە فیزیا دەخوێنم، لە فیزیادا کۆڵێک بابەتی تێدایە، وەکو بڵێن نەوەوی تێدایە، solid دۆخی ڕەقی تێدایە، پلازمای تێدایە، نوعی بابەتی تێدایە. لەناو ئەوانەدا مەسەلەن یەکێک لەو بابەتانە کە solid state ە، ئەویش وەکو بەحرێک وایە. لەناو ئەو بەحرەیدا حساب بکە یەکێک لە بابەتەکانی بە ناوی material science ە، واتە زانستی مادە. لەناو زانستی مادەدا smart material هەیە، واتە مادەی زیرەک، advanced material هەیە، واتە مادەی پێشکەوتوو وە بە هەمان شێوە. وە لەناو smart material دا داڕشتەی شێوە بیرمەند هەیە، واتە مادەیەک کە دەتوانێت شێوەکە خۆی وەبیر بێتەوە بگەڕێتە سەر شێوەی یەکەم جاری خۆی. وە لەناواندا سێدەکە چەندین خانەوادەی تێدایە، مەسەلەن نوعەکەی پێیان دەوترێت NiTi base shape memory alloy، نوعەکەی پێیان دەوترێت copper base shape memory alloy وە بە هەمان شێوە. لەناو NiTi یەکاندا داڕشتەمان هەیە سیانە، داڕشتە هەیە چوارە، واتە لە چوار مادە پێکهاتووە و بە هەمان شێوە. و لەناو ئەوانەی کە سیانینە، واتە لە سێ مادە پێکهاتوونە، مەسەلەن بۆ نمونە نیکڵ و تیتانیۆم و هافنیۆم، مەسەلەن نیکڵ و تیتانیۆم و copper و بە هەمان شێوە. ئەو مەجموعەیەک مادەنە کە لە سێ ئەوە پێکهاتووە. و لە ناوانیشدا جۆری ئامادەکردنەکانی جیاوازە، characterization واتە سیفەتی مادەکە جیاوازە. مەسەلەن بۆ نمونە ئەتوو سێر دەکەی هەر برینجە، هەر برینج و ڕۆن و خوێ و مەجموعە شتەکە دەیخەیە بەردەستی کابانێک، یەک دەیکات بە برنجە سوور، یەک دەیکات بە بریانی، یەکە کە ئەدوێی زۆر تێدەکا، سەدەکە ئەنواعی جۆری برنجی لێ دروست دەبێت. بە هەمان شێوەش ئەو مادەیە سەدەکە ئەنواعی تایبەتمەندی پێ دەدرێت بەهۆی جۆری دروستکردنەکەی. تەبعەن من لێرەدا ئاماژەم بەوەی کرد کە ئەگەر کەسێک بیهەوێ ماستەر و دکتۆرا بخوێنێ، کەسێک نایەت بڵێ وەڵا ماستەرەکە لەسەر material science دەخوێنم. دروستە عیلمەکەی وی وەکو ناونیشانی گشتی ئەوەیە، بەس کەس ناچێت توێژینەوە لەسەر بە گشتی material science بکە، بەڵکو چ دەکا بەرەو عومقی بابەتەکە دەڕوا، واتە دێ محاولە دەکا لەسەر ئەو بابەتانەی کە لە کۆتایی ئاماژەم پێ کرد باس بکا. وە ئێوەش کە دەتانەوێ review article ێک ئامادە کەن، تەبعەن ئەو review article ە وەکو پێم گوتن ئەو کەسانە دەیخوێننەوە کە تازە بابەتن لە بابەتەکەدا، کەسێک کە تازە دەستی ماستەر یان دکتۆرا کردووە یان لە عیلمەکەدا نوێیە ئەوان دەیخوێننەوە، کەواتە ئەوانیش بۆ کوێیانە؟ ئەوانیش مەحاول دەکەن لەو زانستە تێبگەن کە ئێستا توێژینەوەی لەسەر دەکرێت و توێژینەوەکانیش بێگومان لە ئێستادا لەو بابەتە وردانەیە کە لا من لە ئاخرەکەیدا باسم کردووە نەک لەوانەی کە لە بیدایەت. لەوانەیە لێرەدا کتاب خوێندنەوە باشتر بێ چونکە کتابی زۆر زۆر لەسەر ئەو بابەتە ئامادە کراوە، بەس هەرچەند بەرەو وردتر دەڕۆین کتاب کەمتر دەست دەکەوێت بەڵکو بەرەو مەقالات زیاتر ڕۆشتوە و ئەو ئیشەی کە وەکو توێژەران ئیشی تێدا دەکەن زیاتر لێرەدایە، بۆیە ئێوە مەحالە دێ بکەن لێرەدا review paper دروست کەن، لێرەدا شتەکانی خۆتان زیاتر دەتوان بە بازاڕ بکەن. لێرەشدا ئاماژەم پێکردوە کە هەرچەند بەرەو دەستی ڕاست دەڕۆی novelty واتە نوێگەری لە بابەتەکەدا زیاتر دەبێ، زیاتر بابەتەکە بەرەو تایبەت دەچێ و هەروەها چانسی بڵاوکردنەوەی توێژینەوەکەشتان بەرەو سەرتر دەچێ، واتە دەتوان لە شوێنی ئاست بەرزدا شتەکەتان بڵاو کەنەوە چونکە بۆ خوێنەرەکانی زیاترە لێرەدا. لێرەدا چەند نمونەیەکم هێناوەتەوە هەر لە بابەتەکەدا، مەسەلەن بۆ منە لە Elsevier دا Material and Design کە چۆن دەڵێن شوێنێکی بە بەناوبانگە لەوانەیە پافاتەری سێ و چوار ئەوانە بێت، کەسە کاتۆ مەسەلەن review paper ێکی نووسیوە، تەمام من لێرەدا نامەوێت زۆر بەناو ئەوەکە بکەوم، بەس ئەگەر سەیری کرد لە ساڵی 2014 کە ئەو توێژینەوە بڵاو بۆتەوە، سەر دەکەن citation ەکانی هەموو ساڵێک بەرەو پێش دەچێت، واتە تا ئێستاش قیمەتی خۆی لەدەست نەداوە، خەڵکێکی زۆر دەگەڕێتەوە بۆ ئەو توێژینەوەیە و سەیر دەکەیت لە ماوەیەکی کورتدا نزیکی 2000 citation ی بەدەست هێناوە. با بڵێن سەیرکەین title ەکەی بزانە سەر چیە، واتە سەیر دەکەیت title ەکەی یەکەم جار بە a review، واتە پێداچوونەوەیەک یاخود هەڵسانگاندنێک بۆچی زۆر جار ئەو review لە بیدایەتی title ەکە دێ، زۆر جاریش لە کۆتایی دێ. واتە ئێوە کە دەتانەوێت search ێک بۆ توێژینەوەیەکی هاوشێوە بکەن، حەتمەن لەبیرتان نەچێت لەناو search ەکەتاندا review حەتمەن بنووسن، بۆی کە ئەو توێژینەوە کە دەتانداتێ حەتمەن لە شێوەی review article بێت. نووسویەتی A Review of Shape Memory Alloy، واتە ئەو بابەتەکەی وەک پێم وتن داڕشتە شێوە بیرمەند research، ئەو توێژینەوانەی کە لە بابەتەکە کراوە، تەبعەن ئەگەر ئەوەنەش ئەوەشی نەنووسی بە هەر ئاسایی بوو، چونکە بێگومان ئاماژە بە research دەکا. application ئیشی لەسەر ئەو توێژینەوانە کردووە کەش بەرەو application ەکانی ڕۆشتووە، واروا opportunity واتە ئەو هەلانەی کە بۆ توێژەران ڕەخساوە کە ئیشی تێدا بکەن. بێگومان مەجموعەیەک لە gap لە نوقستانەکان باس دەکات لە ناو توێژینەوەدا کە دەتوانێت هەلێک بۆ بۆ کەسەکان کە لە دوایە دێن. تەبعەن کەسێک دەتوانێت opportunity باس بکات کە زیاد ورد ببێتە لە بابەتەکەدا، واتە چەندین توێژینەوەی بۆ خۆی کردبن و ئایدیایەکی باشی هەیە بۆ چەندین توێژینەوەی داهاتوو، واتە وەکو کانیەک وایە هەڵدەقوڵێ، بەڵام لەوانەیە دەستی ئەوەندە دەستێ نەبێت کە بتوانێت ئەو هەمە توێژینەوە بکە، بۆ ئەو هەلە بۆ خەڵکی دیکە دەڕەخسێنێت کە دەتوانێت ئیش بکەن لەو بابەتاندا. زۆر جار لە ناو review article ەکاندا ئێوە هەلی باش دەبیننەوە بۆی کە هەتا بتوانن original article ئەنجام بدەن. با بزانین ئەو کەسە چۆن توانیت organize ی ئیشەکەی خۆی بکە. سەر دەکەی abstract ێکی نووسیوە، مقدمەیەکی نووسی وەکو original article، پاشان چووە shape memory alloy چی کردووە؟ بە شێوەیەکی گشتی باسی کردووە، واتە محاولەی کردووە پێناسەیەکی shape memory alloy کە، مواسفاتەکانی باسکە، مێژوەکەی باسکە و ئەو recent development واتە ئەو پێشکەوتنانەی کە لەو ئاخیرانەدا هاتووتە کایەوە، ناچێ هەموو شتێک باسکە. وەک پێم گوتن recent development ئاماژەیە بە background ێک کە تقریبا بەو result ە گرنگانەی کە لەو ئاخیرەدا دەستکەوتووە. پاشان چونکە ئیشەکەی وی لەسەر application ە، واتە application بۆ خۆی ئۆتۆمبیل، تەیارە، ئەوانە هەمووی تەتبیقاتە. مەسەلەن تۆ مادەیەکت دروست کردووە، مادەیەکی زۆر زۆر پێشکەوتووە، مەسەلەن لە هەر بابەتێکدا محاولە دەکەی دەڵێی با ئەو شتە لە ناو مەکینەی سەیارێکدا بەکاردێن، ئەوە پێ دەگوترێت تەتبیقات. تەبعەن بۆ تەتبیقات حتمما دیزانی پێویستە و لە ناو دیزایندا حتمما advantage واتە باشەکانی ئەو مادەیە لەوانەدایە کە ئەو باسی کردووە، واتە سیفەتە باشەکانی باس کردووە. بێگومان لە بەشی advantage لەوانەیە بەشێک لە comparison واتە قیاسی تێدا بێت کە بڵێ ئەو مادەیە لە چاو مادەکانی ڕابردوو ئەو باشەیە و ئەو ئەمتیازاتانی تێدا هەبوو. وە challenge ەکان واتە مەجموعە کێشەیەک تێدا حتمما ئەو مادەیە بەکاربێنن، مادەکانی ڕابردوو ئەو challenge انەی کەمتر بووە، هەرچەند مواسفاتی زەعیفتر بووە بەس بە ئاسانتر توانراوە دیزان بکرێ. بەزەوە هاتووە challenge ەکانیشی باس کردو لەناو ئیشەکەی خۆیدا. پاشان چونکە ئیشەکەی وی لەسەر تەتبیقاتە، ما محاولەی کردو مەجموعەیەک لە تەتبیقات لەسەر ئەو بابەتە باس کە، مەسەلەن باسی بەکارهێنانی ئەو مادەیە لەناو ئۆتۆمبێل، لە بەشی هەوایی واتە تەیارە و ئەو بابەتانی دیکە، باسی بابەتەکەی کردو لەناو robotic، لە biomedical واتە ئەو ئامێر و شتانەی کە بەکاردێت لە بابەتی طبیەکاندا، یاخود ئەو مادەی چۆن دەتوان لەناو جەستەی ئینساندا بەکاربێنرێتەوە، هاتووە مەجموعەی تەتبیقاتی بەکارهێناوە. و هەروەها تەبعەن ئەو کەسە مادام هاتووە بەشی تەتبیقاتی باس کردووە، و تەتبیقاتیش لەو بابەتەدا لە هەموو بابەتە هەندەسەکان ئاگادار بن زۆرێک لە تەتبیقاتەکان بۆ خۆی پێ دەگوترێ جگە لەوەی کە novel ە، واتە شتێکی نوێگەری تێدا کردووە، لە هەمان کاتدا چونکە تەتبیقاتە پێشی دەگوترێ patent، واتە داهێنان، اختراع. مادام داهێنان بێ محاولە دەتوانین بکەن لە لەو شوێنانەی کە وەکو مەسەن گوگل patent لەو شوێنانە هەوڵی دا ئەو کەسە مەجموعەیەک لە sketch و وێنەکان ڕابکێشێ و دایبنێتە لە ناو توێژینەوەکەی خۆی و وەسفیشیان بکە. وەروە مەجموعەیەک لە opportunity واتە هەلی بە ئاماژە پێ کردووە و مناقشەیەکی زۆر زۆر کورتیشی کردووە لەسەر مەوزوعەکەوە، conclusion ێکی بە سەریعی باس کردووە. لەناو توێژینەوەکەیدا ئەو کەسە نزیکی 565 reference ی بەکارهێناوە. تەبعەن ئەگەر reference ەکان سێرکەن بە هەر بە سەریعی بەناو توێژینەوەکەی ئەو نەفەرەدا تێپەڕین، ئەگەر سێرکەن زۆر جار مەسەلەن لێرەوە لە 22 هەتا 24 لەوانەیە یەک کەلیمەی باس کردبێ، بەس لە یەک کەلیمەدا سێرکەن ئێستا لێرە تیڤی باس کردووە یەک دوو سێ سێ سەرچاوە بەکارهێناوە، واتە ئێوە دەتوانن لەناو ئەو سێ سەرچاوەیە بەکارهێناندا ببیننەوە. بۆ نمونە ئەو وێنەی کە داناوەتەوە لێرەدا، تەبعەن ئەو وێنەیە بۆ خۆی دروستی کردووە لە ئەسڵدا، بەس چییە مەسەلەن ئاماژەی بە چەندین سەرچاوە کردووە کە وەکو پشتڕاستکردنەوە لەوانەیە لەناو ئەو reference اندا شتێکی واتان دەست ناکەوێت، بێگومان چونکە من بۆ خۆم لێکۆڵینەوەم بۆ کردووە ئەوەی تێدا نییە، بەڵکو چی دەکەن ئێوە تەنها بەو reference انە پشتڕاستی دەکەنەوە کە ئەو sketch ە ئەو نەفەرە کە کردوێتی ڕاستە و غەڵەت تێدا نییە. بەس سێ دەکەی ئەو result ە، واتە سێ دەکەی ئەو کەسە کە ئەو وێنەی هێناوە، result ەکە یەکسەر دایناوەتەوە ئی شەخسەکە و یەک سەرچاوەشی بەکارهێناوە، ناهاتوێت چەند سەرچاوەیەک بەکاربێنێ. ئەوە لەوانەیە وەک پشتڕاستکردنەوە ئاسایی بێ کە سێ سەرچاوە یان زیاتر بەکاربێنرێت، چونکە ئەو مەعلوماتەی کە لێرەدا ئاماژەی پێکراوە لە شێوەی sketch لەوانەیە لە چەندین reference دا بەکاربێت. بەس ئەلێرە گەر سێرێکی داتایە، چونکە گەر سێرکە تەنانەت بە ڕەقەم شتەکانی ئاماژە پێکردووە، ئەوە ئەنجامی کەسێکە کە لێرەدا ئاماژە پێکراوە، گەر کلیکی لەسەر بکەیت دەتوانین بچینە سەر reference ی شەخسەکە. بۆیە دەبێت ورد بینەوە لەناو ئەو نوعە توێژینەوانە، بزانن ئەو شەخسە چۆناچۆن هاتووە، قسە دەکەیت table ێکی بەکارهێناوە، لەو table ەدا چەندین سەرچاوەی بەکارهێناوە و تەبعەن لەوانەیە ئەو table ە وەک خۆی لەناو ئەو سەرچاواندا نەبێ، ئەو دوو سەرچاوەی کە ئەو کەسە ئاماژە پێکردووە لێرەدا بێگومان حتمما بچن ئەو table ە وەک خۆی نابینەوە، بەڵکو لەوانەیە مەجموعەیەک زانیاری هەبێ لەناو text ەکەدا بەربڵاو بێ، ئەو هاتووە هەمووی کۆ کردێتەوە لە شێوەی table دا نیشانی داوە. و مەسەلەن بۆ نمونە لێرەدا مەجموعەیەک داتای هێناوە، لەوانەیە لە شوێنێک لێکۆڵنەوەی کردو، مەسەلەن بزانە ئایا تەتبیقات واتە application ی مادەی ئەو مادەی کە ئەو نەفەرە توێژینەوەی لەسەر کردووە سەتا چەندی لە biomedical بەکاردێ، ئەو هاتووە بەس ئەرقامێکی وەرگرتووە، ئەو ئەرقامانەی کردووە لە شێوەی pie chart گرافی کردووە و عەرزی کردووە. تەبعەن لێرەشدا لەوانەیە ئاماژە بە هیچ reference ێکی وەها نەکردبێ، بەس مەجموعە شتێکی لێرەدا باس کردووە کە دەڵێ لە Scopus دا، تەبعەن ئێوەش دەتوان لە Scopus کە سایتێکە free یە دەتوان بچن لەوێدا تەنها keyword داخل بکەن مەجموعە result ەکان دەداتێ و دەتوان گرافێکی هاوشێوە دروست بکەن. توانە سەرچە ئەو توێژینەوە مادام لە ساڵ 2014 بڵاوبۆتەوە، ئێوەش دەتوانن بۆ ئەو شەش ساڵی دواتری خۆی بێنن review ێک بکەن، لەوانەیە لە ئاستی بەرزدا نەتوان بیکەن، بەس دەتوانن شتێکی وا بکەن کە بڵێن ئێمەش لە 2014 ەوە pie chart ێکمان دەست کەوتووە لە شێوەی ئەو شێوەی کە بۆ خۆتان دەستان کەوتووە، reference ەکانیش لە بەشی Scopus ەوە دەتوان وەرگرن. مەسەلەن هاتووە مەسەلەن bar chart ێکی دروست کردووە کە bar chart ەکەشی بێگومان لە Scopus ەوە وەرگرتووە، واتە بەس ژمارەی داخل کردووە، بەپێی ژمارە ژمارەی ئەو توێژینەوانەی کە داوێتی بە ژمارەکانی نووسیوەتەوە لێرەدا و ئەو chart ەی دروست کردووە. و بە هەمان شێوە ئەو هاتووە کۆڵێک شتی کردووە، من نامەوێت زۆر بچمە ناو تەفاسیلەوە. مەسەلەن لێرەدا هاتووە ئەو sketch ەی وەرگرتووە لەو کەسە، تەبعەن لەوانەیە ئەو سەرچاوەی گە بچن ئەو sketch ە نەبینەوە خۆی، بەڵکو مەجموعە زانیاریەکی تێدا بێ، لەوانەیە شێوەی sketch ەکەی جیاواز بێ، ئەو هاتووە لەو شێوازە گرافی کردوێتەوە. کەمتر هەیە شتێکی لە خۆیەوە ڕاستەوخۆ کۆپی کردو داینابێتەوە، زۆربەی شتەکان کە سێر دەکەی دەتوانن تەحدیدی کەن، واتە نووسیوێتەوە. ئەو بە هەمان شێوە کە سێرکی بەو شێوازە کە پێدا چ خوارێ، نامێت تەفاسیلەکە زۆر باس کەم، بەس ئەگەر سێرکە زۆر زۆر table ی بەکارێناوە کەسە، بۆیەش سێدەکەی reference ەکانی گەلک گەلک زۆر. بێگومان لە لەو توێژینەواندا acknowledge لە acknowledgement چ کەسێک یارمەتی زانستی پێداوی دەتوانانی سپاسی بکەیت و بە تایبەتیش لە acknowledgement دا ئاماژە بە بەو source ە داراییە دەکرێت کە پشتیوانی کردووی. بۆ نمونە مەسەلەن ئێمە لەوانەیە source ێکی دارایی وا پشتیوانمان نەکە کە توێژینەوەکمانەیە بڵێن دەمانەیە بڵاوی کەینەوە پارەمان بدەنێ، چونکە یەکێک لە بەربەستەکانی review article کە بتەوێت لە شوێنێکی بەرز بڵاوی کەیەوە، دەعوەتکردنە کە ئێمە ناتوانین دەعوەتمان بۆ بێ. یەکێکش لەو شتانە ئەوەیە کە زۆر جار کە توێژینەوەکە submit دەکەی داوای پارە دەکەن. شوێنەکە هیچ مشکلێ نییە، واتە predatory نییە، شوێنێک بڵێ fake journal بیان شتێک لەو بابەتە، بەس عادەتی خۆیان وایە کە ئەوانە حتمما دەبێت بە پێی پشتیوانی ماڵی بڵاو بێتەوە. بۆ؟ چونکە لە ئەسڵدا ئەو گۆڤارە open access نییە. هەندێک گۆڤار هەیە لە بنەڕەتدا open access ە، واتە هەموو توێژینەوەکانی ئازادە، هەموو کەسێک دەتوانێت download ی کە. بەس هەندێک لە گۆڤارەکان توێژینەوەکانی open access نییە، واتە پێویستە پارە بدەیت تا download یان کەیت. بۆیە ئێوەش کە review article ەکتان ئامادە کردو دەینێرن بۆ شوێنە، ناکرێت review article ەکەتان کە بابەتێکە هەموو کەسێک پێویستە بیخوێنێت access نەبێت، واتە نەتوان هەموو کەسێک download ی کە. بۆیە حتمما دەبێت لەو کاتاندا support ێکی دارایی یان لە خۆت لە جیڤانی خۆتان پارەکە بدەن بۆی کە بێتە open access، هەموو کەسێک بتوانێت ئەوەی کە. ئەو کەسانی کە support ێکی داراییان هەیە لە بەشی acknowledgement دا ئاماژەی پێ دەکەن. زۆر جار زانیارەکان ئەوەندە زۆرن کە ناتوانانی هەموو table ەکان لەناو content ی بابەتەکەدا ئاماژە پێ بکەیت. لە بەشی appendix کە زۆر جار appendix لە کتابەکاندا بەدی دەکرێت، یاخود لە تێزی ماستەر و دکتۆرادا لە کۆتایەکەدا ئاماژە پێ دەکرێت، بە سەیرەکە لەنا ئەو جۆرە توێژینەوانەشدا توانی بەشێک لە ئەوکەت تەرخان کەی بە appendix ەکان. واروەها table ەکان دەبێت بۆ خۆتان دروست کەن و تکایە کەس نەچێت table ێک بیبڕێت، بڵێ بە مەقەست دەیبڕم و خۆی دایدەنێمەوە، بەڵکو دەبێت داتاکان بە دەستی خۆتان داخل بکەنەوە. و هەروەها هەتا پێتان بکرێ گرافەکان بۆ خۆتان درۆی بکەنەوە، هەتا گرافێکتان دەست دەکەوێت. ئەگەر زۆر زۆر ناچار بن ئەوە ئاساییە دەتوانن بیبڕن، چونکە لەوانەیە شارەزا نەبن وەک پێویست، بەس هەتا پێتان دەکرێت هەتا تەنانەت ئەگەر داتاش بێ بەڵاو کرابێتەوە محاولەکەن دروستی کەنەوە، چونکە ڕەونەقی ئیشەکەتان بەرەو پێش دەبا. بۆ نمونەوە بابەتێک کێ لە example ی دووەمدا باس چ دەکەم، manufacturing technique، واتە جۆری ئامادەکردن. ئەو کەسە هاتووە یەکێک لە جۆری ئامادەکردنەکان، بۆ نمونە ئێستا تو برنجێک حاز دەکەی بە شێوەی قبوڵی حاز دەکەن بە لە شێوەیەک کە ئەوە تەکنیکی ئامادەکردنی پێ دەکرێت. بۆ نمونە ئەو مادەیە لە شێوەی laser welding کە ئامادە دەکرێت چەند قازانج و زەرەرێکی هەیە. ئەو کەسە هاتووە لێرەدا لە review article ێکدا ئاماژە پێکردووە لە ساڵی 2017 کە توێژینەوە بڵاوبێتەوە، سەر دەکەی ساڵ بە ساڵ ڕەونەقی ئەو توێژینەوە بەرەو پێش چووە. ئێستا کە نزیکی 8 مانگ لەو ساڵ تێپەڕیوە تقریبا هەتا کۆتایی ساڵ بێگومان لەوانە citation ەکانی زۆر زۆر زیاتر بێ لە ساڵی ڕابردوو. ئەم لێردا بە پوختی بووم باس کردوونە. ئەو کەسە هاتووە دەستپێکی ئیشەکەی باس کردووە، پاشان هاتووە پێناسەی مادەکەی کردووە، مادەکەمان ناوی مثلا NiTi shape memory alloy ە. پاشان پرۆسەی بەرهەمێنان کە لێردا یەکێک لە پرۆسەکان ئاماژە پێ کردووە، پرۆسەکەی بە جوانی شی کردوێتەوە لێدا. واروە ئەو تایبەتمەندانی کە مادە وەری دەگرێت بەهۆی ئەم تەکنیکەوە، مثلا بۆ ناتوو کە دەچی برنجێک بە قوبوڵ حاضر دەکەی مەجموعە تایبەتمەندێکی لەوانەیە مثلا برنجەکەتان زۆر نەرم دەرچێ یان نیمچە ڕەق دەرچێ، ئەو تایبەتمەندیەکە کە بەهۆی ئەو تەکنیکەوە دەست کەوتووە. واروە لێکۆڵنەوە بەهۆی مایکرۆسکۆپ کەسە هاتووە ئەو کەسانێک کە توێژینەیان لەو بابەتە کردووە، واتە ئەو مادەیان بە شێوەی laser welding دروست کردووە و هاتوونە سوودیان لە مایکرۆسکۆپ وەرگرتووە بۆ ئەوەی کە لە مادەکە لێکۆڵنەوە بکەن، هاتووە ئەو وێنانەی وەرگرتوێتەوە بە ئاماژەکردن بە source ەکان لەناو ئیشەکەی خۆی دایناوەتەوە. وەروە لێکۆڵنەوە لە تایبەتمەندەکانی گەرمی، ئەوەش جۆرێک کە لە تایبەتمەندەکان کە بەهۆی ئەو laser welding واتە ئەو جۆرە تەکنیکەوە دەست دەکەوێت، مەجموعەیەک لە سیفەتی فیزیایی ئەو مادەی دەگۆڕێ. هاتووە لە هەر شوێنێک و سیفەتێکی وەرگرتوێتەوە ئاماژە پێکردووە و پاشان پوختەیەکی لە بابەتەکە ئاماژە پێکردووە و دەشتوانێ assessment ێکشی هەبێ، واتە بڵێ ئایا ئەو laser welding ە ئەو تەکنیکی ئامادەکردنە باشە یان خراپە. لەوانەیە لە کۆتایەکەدا بڵێ ئەو قازانجەکانیتی ئەوەش خراپەکانیتی. و بێگومان لە کۆتایشدا حتمما دەبێت reference بەکاربێندرێت کە ئەو نەفەرە نزیکی 164 دانە reference ی بەکارهێناوە. تەمانەوە توێژینەوەکەیە کە لە شوێنێکی باش بڵاوبێتەوە و ئاگادارش بن هەموو جارێ ئەو cross mark ە لێ بدەن. ئەو cross mark ە ئاماژە بەوە دەکات کە ئایا ئەو توێژینەوەیە لەو کۆتایانەدا update کراوەتەوە یان نا. چونکە زۆر جار ئێستا ئاماژەش پێ دەکەین، زۆر جار لەوانەیە هەندێک توێژینەوە هەبێ کە کێشەی تێدا بێ لە reference ەکان یان لە شتێکدا. لێردا ئاماژە پێ دەکات کە دەڵێت کێشەکانی چییە. مەسەڵەن بۆ ناو review ەک کە بە هەمان شێوە هاتووە تەتبیقاتی بابەتەکەی باس کردووە، ئایا ئەو مادەیە لە کوێدا تەتبیق دەکرێت. هەروەکو لە نمونەی یەکەمیشدا ئاماژەم پێکرد ئەویش هەر باسی تەتبیقاتی کردبوو، بەس ئەو کابرا هاتووە باسی تەتبیقاتی کردووە بەس لە یەک بابەتدا، دەڵێ بەس لە ڕۆبۆتیکدا. بەس ئەوی یەکەم کە ئاماژەم پێکرد، ئەگە بگەڕێم بە سەریعی، ئەو کەسە هاتووە ئەنواعی بابەتی ئاماژە پێکرد، مەسەلەن لە ئۆتۆمبێلدا، لە هەوادا، لە فەزادا چۆن بەکاردێ، لە ڕۆبۆتیکدا، لە بەس ئەو کەسە لە example ی سێیەمدا هاتووە باسی ڕۆبۆتی کردو، ئەنواعی ڕۆبۆت مەسەلەن crawler، jumper، follower، fish، walk، ئەنواعی شتی باس کردووە کە لێرەدا گەر بە سەریعی پیشانتان دەم سێ دەکەی هەموو ڕسمی خەڵکی دیکەیە، یەک دانە reference ی بەکارهێنا، چونکە ئەوە تەنها پێویستی بەوەیە کە شخصی خودی کەسەکە باس بکرێ. مەسەلەن سێ دەکەی ئەوەش بە هەمان شێوە یەک reference ی بەکارهێنا، بەس ئەو کەسە نەهاتووە وەک پێویست شتەکان sketch کاتە دووبارە. سێ دەکەی quality شتەکەی زۆر زۆر بەرز نییە، هەرچەند کێشەشی نەبوو لە توێژینەوەکەدا بڵاوی کردێتەوە. بە هەمان شێوە هاتووە بەس application ەکانی ئاماژە پێکردووە و وەسفەکی بابەتەکەشی کردووە هەتا کۆتایی، و لە کۆتاییشدا conclusion ێکی کردووە. و لە هەموو توێژینەوەکە کە لە Springer یش بڵاوبۆتەوە 44 دانە reference ی بەکارهێناوە. لە سێ دەکەی چونکە ئیشەکەی زۆر زۆر بەقوەت نەبووە لە quality دا، سێ دەکەی لە ماوەی 2011 تا 2020 تەنها توانیویەتی 68 دانە citation بەدەست بێنێ و بە شێوەیەکی ناڕێکیش شتەکەی وەرگرتووە، بەس هەر بابەتێکی گرنگیش بووە خەڵک ئاماژەی پێکراوەتە. مەسەلەن هەر لە بابەتەکەی من جارێک کە نەفەرێک هاتووە باسێکی application ەکانی کردووە، سێ دەکەی ئەو کەسە ئەو جا هاتووە بەس باسی morphing ی کردووە، واتە لە بابەتی هەوادا morphing، واتە لە باڵی تارەدا ئاماژە پێکردووە. بۆ نمونە لە مقدمەیەکی دەست پێکردووە، تایبەتمەندەکانی ئەو مادەی باس کردووە، مادەکە وەکو پێم گوتن shape memory alloy ە، هاتووە مەجموعەیەک مۆدێلی باس کردووە، لە ناو مۆدێلەکانیدا قازانج و زەرەرەکانی باس کردووە و بەکارهێنانی ئەو مادەیە لە بەشی morphing دا تەتبیقاتەکانی ئاماژە پێکردووە، تەفاسیلێکی باشی داهاتێ و لە کۆتایشدا گەشتۆتە conclusion. سەرەکە لە 2013 کە بڵاوی کردێتەوە 248 دانە cite ی بۆ هاتووە و نزیک 150 دانە سەرچاوەی بۆ بابەتەکەی خۆی بەکارهێنا کە لە شوێنێکی ئاست بەرزیش بڵاوێتەوە بۆ شێوازە شتەکانی خۆی ئاماژە پێکردووە. چەند تێبینیەک بۆ بەرزکردنەوەی quality توێژینەوەکانمان. تەبعەن دەبێت ئەو کەسانێک کە دانەوێ review article بکەن چەند شتێک دەبێت لە ڕەچاو بکەن. یەکێک لەوانە داتای خشتەکان بەدەست داخل بکەن، واتە زۆر کەسم دیتووە بەداخەوە هاتوونە article ێکیان نیشان داوم کە کلیکم لەسەر table ەکە کردووە، table ەکە وێنە بووە. بۆ پێم گوتووە باشە بۆچی خشتەکە لە شێوەی وێنە داناوە؟ گوتوویت نەوەکو لە similarity بگرێ. تەبعەن لە similarity دەیگرێ بە مەرجێک گەر تو محاولە کەی چەند سەرچاوەیەک بەکاربێنێ، ناکرێت تو ڕاستەوخۆ table ێک نەفەرێک بەکارێ ناوەک خۆی table ەکە دابنێەوە. زۆر جاگە table ێک دەبینی ئەو کەسە کە table ێک ئامادە دەکا شەرنە table ەکەی وەک خۆی دەستکەوتوێ، بەڵکو لەوانەیە مەجموعە زانیاریکی لە شوێن چەندین شوێن کۆ کردبێتەوە لە شێوەی table express ی کردبێ، واتە نیشانی دابێ. بۆیە ئەنگۆش محاولە کەن ئەگەر تەنانەت table ی خەڵکیش بەکاربێنەوە مەجموعەیەک زانیاری لێرە و لەوێش ئاماژەی پێ بکەن بۆی کە بابەتەکەتان دە قەڵەباڵغتر بێت، چەند reference ێک بەکاربێن بۆی کە لە similarity نەگیرێ و بە هیچ شێوازێک وێنەی نابێت بگیرێ، واتە بە وێنەت نابێت دابنرێت و حتمما دەبێ ڕقەمێک ڕقەمێک بێت کە بەدەست داخڵ کراوە. و پاشان هێڵکاری، هێڵکاری کە پێدەوترێ figure یان plot یان ئەنواعی شتی دیکە، ئەگەر بگونجێ دووبارە دروست بکرێتەوە. لەوانەیە بڵێن جا چۆن کابرا وێنەیەکی دروست کردەم خۆ داتام بەدەستەوە نییە، چۆن بتوانم وێنەکە دروست کەمەوە؟ تەبعەن ئەم ڤیدیۆیەکشم هەیە لە channel ەکەی خۆم بڵاوم کردوێتەوە، ئێوە بۆ خۆشتان بتوان لێکۆڵنەوەی بۆ بکەن. دەتوان هەموو figure ێک تەنانەت ئەگەر ڕسمێکی بە مۆبایل لا تەنیشتیش لێ بگرن، دەتوان جارێکە داتاکانی بکەنەوە بە Excel و پاشان دیسان گرافی کەنەوە. بۆ نمونە یەکێک لەو بەرنامانە کە دەتوان سوودی لێ ببین OriginLab ە، کە دەتوان وێنەکە داخلی بەرنامەکە بکەن و بە لە ماوەی چەند دقەیەکدا بیکەنەوە داتا و داتاکەتان گراف بکەن. تەبعەن داتایە کە بۆ خۆتان گرافی دەکەنەوە quality ەکەی بەرزترە، بەس ئەوە ئەوە ناگەێنێت کە ئێوە مادام بۆ خۆتان هاتوونە داتا کردوتان تۆ داتا و گرافتان کردێتەوە ئاماژە بە reference ی کابرا نەکەن، بەڵکو چتان کردو تەنها quality ئیشی خۆتان بەرز کردێتەوە. بەس ئەو داتا لە ئەسڵدا هەر ئەو کەسەیە، بۆیە حتمما دەبێت ئاماژە بە reference ی سەرەکی بکرێتەوە بۆ ئەوەی quality ەکە بەرز بکەنەوە. ئێوە چتان کردووە؟ replot تان کردێتەوە، محاولتان کردو دووبارە دروستی کەنەوە. بۆ نمونە بۆ sketch کردن مجموعە بەرنمەیەک هەیە، زۆر جار خەڵکی خۆمان لەوانەیە محاولەکە بەس بە Paint ئیش بکە، بەس بەرنامەی زۆر پێشکەوتووە. مەسەن بۆ منە Inkscape بە جماعەتی لە بایۆلۆجی یان بابەتی هاوشێوەی ئیش دەکەن، Inkscape بۆیان گرنگە. ئەمن بۆ خۆم لە PowerPoint شارەزامە، زۆرێک لە sketch ەکانی خۆم بە PowerPoint دەکەم، هەتا یەکێک لە ڤیدیۆکانش کە بڵاوم کردەوە ئاماژەم بۆی کردو چۆن بە PowerPoint دەتوانین sketch ی زۆر جوان دروست بکەنەوە. مەسەن بۆردی کارەبای، کەسێک کە بۆردی کارەبای دروست دەکات توانێت Workbench بەکاربێنێ. کەسێک کە مەسەلەن structure ێکی کیمیایی هەیە لە شێوەی 2D دەتوانێت ChemBioDraw بەکاربێنێ، یا ئەگەر لە شێوەی 3D بەکاری بێنێ دەتوانێت ChemBio 3D بەکاربێنێ و بە هەمان شێوە. ئیترە کەسە لە عیلمی خۆی محالەکە بەرنامەیەک کە بۆ ئەو بابەتە دروست کراوە بەکاری بێنێتەوە، بێگومان quality ئیشەکەی بەرز دەبێتەوە. واروەها وشەکانی خۆتان بنووسنەوە، یعنی محاولەکان copy paste مەکەن، مەڵێن جاوەڵا جاوەکو مادام ئەمە ئاماژە بە result ی خەڵک دەکەین کەواتە وەکو reference یش بەکاردێنەوە، ئەدی چۆن ئەمە نەچین یەکسەر نووسینەکانی وان وەک خۆی دابنێنەوە؟ بەڵکو شتە غەڵەتە. دروستە ئەتوو ئایدیای نەفەرەکە دەگوازیەوە، لەوانەیە ئاماژە بە result ەکانی نەفەرەکە بکەیت، بەس حتمما دەبێ وشانە ئی خۆت بێ، واتە ئەو فامەی کە لە بابەتەکە دەستت کەوتووە ئەو فامە بە کەلیماتی خۆت دابڕێژێ. جا ئەمن لێرەدا تەعا شتەکەم بە نمونە هێناوەتەوە کە ئەو کەسانی کە تازەکارن دەتوان سوود لە Google Translate وەرگرن. پێم خۆش بوو ئەو شتەتان نیشان دەم بە خێرایی. مەسەلەن ئەمە ئەگەر Google Translate بکەینەوە لێرە قەومەکە لە ناو وڵاتی چاینا، بەداخەوە نازانم بۆ کوردی سۆرانیان لە ناو ئۆیغور، بەس بەهەر حاڵ ئێستا خزمەتگوزاری کراوەتەوە، بەس پێچەوانەی هەیە، واتە دەتوانین بەس لە کوردیەوە بیگۆڕی بۆ زمانی ئینگلیزی، بە پێچەوانەوە نییە تا ئێستا لە Google Translate. بە زۆر زۆر شتێکی نایابشە. مەسەلەن بۆ نمونە دەڵێی لەم ئیشەدا هەوڵ دراوە چەند زانیاریەک لەسەر ڕشتەی شێ من ساز بکرێت. دەکەی تقریبا توانیویەتی بە شێوەیەکی گونجا هەر ئەو شتە کەلیمەیە کە ئەو ڕستەیە کە ئەتوو نووسیتە بە چ tense ێک نووسیتە، ئایا بکەر نادیارە؟ بەڵێ بکار نادیارە. مەسەلەن بۆ نمونە perfect ە ڕستەکە هەمووی وەک خۆی داناوەتەوە، واتە ڕستە تقریبا دەتوانم بڵێم کێشەی قەواعیدی تاڕادەیەک گونجاوترە لە زمانێک کە ئەمە بۆ خۆمان ئینگلیزیەکە دەنووسین، زۆر کەلیمەی جوانیشی بەکارهێناوەتەوە. ئێوە ڕاستەوخۆ دەتوان لێرە کۆپی کەن داینێنەوە، ئەوە زۆر زۆر شەریفترە لەوەی کە ئێوە بچن ڕاستەوخۆ ڕستەی کابرا بێن کۆپی کەن داینێنەوە و بڵێن وەڵا دەمانەوێت paraphrase ی کەن. paraphrase یش چییە؟ کەلیمەیەک ڕاست کلیکی لەسەر دەکەن و دەڵێ وەڵا دەچین synonym ی بۆ دەبینەوە. ئەو شێوەیە زۆر زۆر ڕەفزە، چونکە من هەتا ماوەی ڕابردووش بەرنامەی iThenticate م بەکاردێنا، زۆرێک لەو برادرانی کە تووشی کێشەی similarity دەبوون، واتە لێکچوونیان گەلێک زۆر دەبوو، ئەوە بوو کە هاتوونە ڕستەکانی ئەو خۆی داناوەتەوە، محاولەیان کردو چەند کەلیمەیەکی لێک گۆڕ، تەبعەن ئەو چەند کەلیمەیان نەگیرا، باقی کەلیمەکانی دیکە هەر هەمووی دەگرێت. جا بۆیە ئاگادار بن similarity لەوانەیە بە تایبەتی لە ناو paper دا بە تەواوی ڕەفز بێ، محاولە بکە ئەو بابەتە یعنی بە جدی وەرگرن و بۆ دەست پێکش زۆر زۆر ئاساییە، ئەگەر ئینگلیزەکەشتان بە قوت نەبێ دەتوان ئەو محاولەیەک بکەن لەو بابەتە و دەتوان لە کۆتاییشدا بۆ خۆتان پێداچوونەوەیەک بکەن، هەندێک کەلیمەتان لایەنە بەدڵ نەبێ بیگۆڕن، structure ەکەی شتێک دەستکاری بکەن، یاخود بیدەن نەفەرێک شارەزا بڵێن پێداچوونەوەمان بۆ بکەن. حتمما کەسی شارەزا کە پێدا بچێتەوە لەو ڕستەیە باشتر تێدەگا لەوەی کە ئەتوو چووی بابەتێکت سەقەت کردووە داوەتە دەدەست کابرا، کابرا ئەسڵەن لە مۆزوعەکە نازانێ، تێناگە، نازانێت تو مەبەستت چ بووە. دەستان خۆش بێ بۆ گوێگرتنتان. ئەوە contact ەکانی منە، مەسەلەن ئەگەر ئێوە حەزتان لە دەتوان لە ڕێی ئیمێڵەوە یاخود لە ڕێگای Viber ەوە پەیوەندی بەم بکەن، ئەم لە خزمەت دامە ئەگەر هەر بابەتێکی پەیوەندیدار بە توێژینەوە بێ. لەوانەم لە هەموو شتێک تێنەگەم، بەس محاولە دەکەین بە هەموومان وەڵامێک بۆ شتەکە وەرگرینەوە. بەس پێم خۆش بوو پێش ئەوەی کۆتایی بە دەرسەکە بێنین مەجموعە شتێکتان هەر پێشان دەم. بۆ نمونە هاتوومە چەندین توێژینەوە کە تا ئێستا بەرچاوم کەوتووە، محاولەم کردووە لە شوێنێک دای بنێمەوە. تەمان شوێن شتەکانش هەموو لە شوێنی بەرز بڵاوبێتەوە، نەبێ مەسەلەن لە ناوخۆ بڵاو کراوێتەوە. بۆ نمونە ئەو توێژینەوەیە سێدەکەی لە publisher ەکەی Elsevier ە لە ScienceDirect بڵاوبێتەوە و Materials Today بڵاوی کردێتەوە، ساڵی 2017 بڵاو کراوەتەوە. ئەگەر سێری کە لێرەدا کۆڵە غەڵەتی تێدا، مەسەلەن سێر دەکەی نووسا and فلان and، یعنی چەند and ی بەکارناوە، نقطەی بەکارنێناوە، مەسەلەن ئەو کەلیمانەی بە غەڵەت نووسیوە، مەجموعە شتێکی تێدا بەکارنا، لە کاتێکیشدا شوێنەکەش بە ئاست بەرزە، بەس ئیتر بەسەریشیاندا تێپەڕیوە و ڕۆشتووشە. لەوانەیە ئێستا من نازانم structure ەکەشم لێ نەکۆڵێتەوە، بەس لەوانەیە structure ەکەش وەک پێویست نەبێت. بە هەر حاڵ ئەو غەڵەتانە دەکرێت، بەس ئێوە نابێت دووبارەی کەنەوە. من مەبەستم لەوەی زیاتر مەسەلەن سێر دەکەیت بە هەمان شێوە دیسان توێژینەوەیەک لە لەو publisher ە بەناوبانگە بڵاو کراوەتەوە. و لە Journal of Alloy and Compound تەسەوڕ دەکەم ئێستا impact factor ەکەی چوار و پێنج ئەوانە بێ هەرچەند بەرواری بڵاوکردنەوەی ساڵی 2009 بەسەر دەکەی مەسەرەن لە بەشی formatting دا سەر دەکەی سایزەکەی وەک پێویست نییە هەرچەند ئەوە شتێکی تەکنیکیە بەس بەهەرحاڵ شتەکەی تقریبا ناشرین کردووە. مەسەن بۆ منە ئەو توێژینەوەی لە IOP بڵاوکراوەتەوە تەسەوەر دەکەم ئەمریکی بێ ئەو publisher ە قسە دەکەی مەجموعەیەک لە figure ەکانی زۆر زۆر بە غەڵەت بەکارهێناوەتەوە مەسەن B C D ئەی A و B لە بیر چووە مەسەن لێرەدا توێژەرەکە و بڵاویش بووتەوە. مەسەلەن یەکێک لەو کێشانەی کە ئەمن لە گۆڤارەکانی ناخۆدا دەیبینم بەداخەوە قسە دەکەی مەسەلەن quality وێنەکان جۆری فۆرماتکردنەکە layout ەکەی زۆر زۆر سەقەتە مەسەن بۆ لەو توێژینەوەی کە ناخۆ بڵاوکراوەتەوە قسە دەکەی کابرا هاتووە ئەو لای بە ئینگلیزیە ئەوەی مەسەلەن بە کوردی نووسیوێتەوە بنەوە لە بابەتەکەی بەڕاستی دادەبەزێنێ ئاستی بابەتەکەی دادەبەزێنێ مەسەن بۆ منە لێرە عنوانی ئەو axis ە هاتوتە سەر ژمارەکە و شتەکەی ناشرین کردووە مەسەن بۆ نە لێردا من ئاماژ بێرش کردووە مەسەن ئەو ڕقەمانی کە لێردا ئاماژ پێ کردەوە کەسە تەوان لە شوێنێکی باش بڵاوکراوەتەوە ئەو ڕقەمان سەر دەکرد لەگەڵ ئەوەی کە لەنا ئەو گرافەدا هەیە تێک ناکەنەوە زۆر زۆر فەرقیان هەیە و هەرچەند impact factor ی شوێنەکەش 3.4 و لە publisher ێکی زۆر زۆر بەناوبانگش بڵاو دەبێتەوە یاخود هاتووە مەسەلەن ئەو کەسە هاتووە دوو دانە reference ی لەناو abstract ەکەی بەکارنا لە کاتێکدا توانی ئەتو reference ەکانی ئەو توێژینەوە ببین نازانی ئەسڵەن ئەو شتە لە مەبەستی لە چییە خەلیل مەسەلەن فلان مەبەستی لە چییە ئیتر ئەو غەڵەتانە دەتوان ببین بەس لەو غەڵەتانە دەبێ ئەمە محاولەکەین دەرس وەرگین بۆی کە لە توێژینەوەکانی خۆماندا تووشی ئەو مشکلە نەبین. ئەو بەرنامانەی کە پێویستە لە توێژینەوەکانتاندا بەکاری بێنن محاولەکەن فێری بن. پێمان بێ زۆرێک لەو بابەتانە free شن، ئێوە دەتوانن بە ئاسانی دەستان کەوە لە یوتیوبیش بەلانی کەم محاولەکەن introduction ێک لە بابەتەکە فێر بن. دەستان خۆش بۆ گوێگرتنتان. محاولە دەکەم پێکەوە ئەگەر پرسیارێک شتەکە بێ وەڵامی دەنەوە. مامۆستا ئیبراهیم دەستەکانت خۆش بێ بابەتێکی زۆر زۆر باش بوو. لە خزمەتدام. من مامۆستا نیهاد پیرۆزیش بێ ئیشاڵا سەرکەوتوو بێ بەڕاستی ئێمە لە ڕووی background ی توێژینەوە لاوازین جاری وایە بە حوکمی ئەوەی کە مختبەری زۆر بڵێ وەکو پێویستمان نییە یان ئەدەواتی وەکو پێویست نییە لە هەر چەندە کەمتر خەمی خۆشمانی تێدا بەڕاستی ئەم پێم خۆش هەر پرسیارێکی وام نییە بەس پێم خۆش گوێم لەو مەعلوماتانەی بەڕێز بوو بەڕاستی دەست خۆش بێ شتێکی زۆر زۆر باش و جوان ڕێک پێ پێم خۆشە بڵێن بەردەوام بی لەسەر ئەو meeting انە ئینشاءاللە ئیسفادەی زۆر زۆری دەبێت لە خزمەت سپاس دەکەم. نزیکی پێنج محازەرەم پێشکەش کردو لەو فەترەی ڕابردوودا تقریبا بابەتەکان زۆربەیان ئەوەی کە زانیمە cover م کردووە بەزانی بێگومان هەر کەسە لە علومی خۆیدا شارەزا ئێستا لەوانەیە مەسەرەن نەفرێک بێنی لە بابەتی ماتماتیک شارەزا بێ بتوانێ نمونەکان زیاتر لەو کەسانێک کە پسپۆڕیان لە ماتماتیک نزیکە زیاتر بگەێنێ یا مەسەن کەسێک لە بابەتی ئەدەبیدا ئیش کردو زیاتر بتوانێت معلوماتەکان بگەێنێ کەسێک کە لە بابەتی ئەدەبیدا ئیش دەکا، ئیش لەسەر questionnaire ی دەکا یان ئیشەکانی survey ە، حەتمەن ئەوان زیاتر عیلمیان پێیە. ئەمن لەوانەیە لە بابەتە عیلمەکان زیاتر هەتا نموونەکانشم هەر بە بابەتی عیلمی هێنابووە، ئەوانەی کە زیاتر لە موختەبەرێکدا ئەنجام دەدرێ. بەس پێم خۆشە ئێستا ئەو گرووپە هەر بەردەوام بێ لە محازەرەکانی داهاتوودا خەڵکە گەگە توانایان هەبێ مەجالیان هەبێ بە هەر زانیارێک بێ بەشداری بکەن ئیتر بە دە دەقە چارەکێکیش بێ بەشداری بکەن ئەمە سوپاسیان دەکەین. دەستەکان خۆش مامۆستا بەڕاستی تەکنیکەکانی نووسینی بڵێن بەحس و وەکو چۆن دەڵێی دەستپێک زۆر زۆر مهمە هەتا دەکەوێت سەر سکە و پێم خۆشە بڵێم ئەو محازرانەی کە بەڕێز باسی دەکرێت بڵێن record بکرێت و دابنرێت لە گروپیان لە ئەوەی account ی بەڕێز بێت ئیسفادەی لێ دەکەیت چونکە جاری وایە پێت خۆشە گوێ لێ ڕابگریەوە لەو comment و لەو تێبینیانەی بەڕێز داندەی. لە خزمەت داین مامۆستا ئیشەڵا record یان دەکەین و لینکەکەشتان بۆ دەنێرین. دەستەکان خۆش مامۆستا گیان زۆر سوپاست دەکەم سەرکەوتوبی کاک دکتۆر. بەڕێز سەرچاو. زۆر مەمنون. بەڕێز سەرچاو. دکتۆر گیان دەستەکانت خۆش بێ ئەو بەڕێزانە بەشێکیان لە چاتەکەی دەستخۆشی دەکەن و هیوای بەردەوامی دەخوازن ئەوەی کە هەیە دەستەکانت خۆش بێ و عەزێت کێشا ئەمن وەک خۆم زۆر سوودم بینی و بە دڵنیاییەوە سوودێکی باشی دەبێت. ئەمن لە خزمەت دامە بەس پێم خۆشە جەماعەتی ژیانی ئێستا بەڕێز دکتۆر ڕزگار لێرەدا بەڕێز دکتۆر ئەحمد لێرەدا دکتۆر شێروان لێردا ئەوانی کە من هەردایان بینم لە ئەوکەیدا ئەوانش پێما بێ توێژنەوەی باشانە گە بتوان هەر لە بابەتی خۆشاندا لە هەفتەکانی داهاتوو بتوان چەند دقێک لە ئەوە بکەن ینی شتێکمان بۆ پێشکەشکەنەمە پێ خۆشحاڵ دەبین ترەگەر ئامادەی خۆیان دەرببڕن زۆر زۆر مەمنونیان دەبین. تەبعەن ئینشەڵا ناڵم بێکجاری بابەتەکە ئەوە دەکەین ئەگەر هەفتەکانی داهاتوو محازەرەش نەبوو لەوانەیە مەسەلەن هەتا ماوەیەک هەڵی پەسێن چکە فترێ لەوانەیە وردە وردە خەڵکیش مەشغوڵ بێتەوە چکە دەستپێکی خوێندنیش نزیک بۆتەوە بەس ئینشەڵا محاولە دەکەن ئەو گروپەی مەسێنجەر بە تایبەت کە ئەمە جەماعەتێکی زۆرمان تێدا ئات کردووە بەردەوام بێ ئەگەر هاتو محازەرێکی هاوشێوەمان هەبوو ئیتر هەر کەسێک پێشکەشکار بێ محاولە دەکەین ئینشەڵا لینکی ئەوکە لێدا شێر بکەین و ئاگادارتان کەین ئینشەڵا لە بابەتەکە دەستان خۆش بێ بۆ ئامادەبوونتان کاتێکی شاد بۆ هەموو لایەکدا خواتان لەگەڵ دکتۆر عفو هەموو شەممەیەک ئیشەڵڵا جەماعەت متابعە بکەن ئەگەر دەرسێک هەبوو دایدەنێین ئەگەر نەشبوو یا هیچ هین بوو عوتڵە بوو ڕایدەگەیەنین ئیشەڵڵا. زۆر چاکە عەیبی ناوێ دەستان خۆش بێ. دەستان خۆش بێ. بەڕێزم خواحافیزتان بێ سەرچاو خواحافیز.